بەناوی خۆی بەخشندەی میهرەبان، سڵاوتان لێبێت بینەرە خۆشەویستەکان، بە خۆشحاڵیەوە جارێکی تر پێتانەگەینەوە. لە تێڕوانینی ئیسلامدا عەقڵ تەنها هۆکارێک نییە بۆ بیرکردنەوە، بەڵکو بەخششێکی خواییە و هۆکارێکە بۆ تێگەیشتن لە وەحی، بۆ خوێندنەوەی گەردوون و ئامرازێکە بۆ تێگەیشتنی فراوان لە ڕاستی. هەرگیز ئیسلام پێی وا نییە تێگیرانێک هەبێت لە نێوان عەقڵ و ئیماندا، بەڵکو پێی وایە ئەم دوانە تەواوکەری یەکترن. بۆ خوێندنەوەیەکی فراوانتر لە بابەتی عەقڵ دەچینە خزمەت بەڕێز و خۆشەویستمان دکتۆر ئەحمەد محەمەد ڕازی، توێژەری فەلسەفە. بە گەرمی بەخێرهاتنی بەڕێزیان ئەکەین و سوپاسیان ئەکەین کە تەشریفیان لێرە هێنا. سڵاو خێرتان لێبێ، خوای گەورە پایەدارتان کا، مەحفوزتان کا ان شاء اللە الرحمن، مەحفوزتان کا یارب، پایەدار بن ان شاء اللە. مامۆستا پێش ئەوەی بچینە ستۆدیۆ و بە فراوانی باس لە عەقڵ و ژیری بکەین، پێمان خۆشە بزانین بۆ پێی دەوترێ عەقڵ؟ بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه. عەقڵ لە زمانەوانییا وشەیەکی عەرەبییە بە مانای الحبس دێ، مانای المنع دێ، واتە لە عقل الناقەوە وەرگیراوە. دەڵێن هەر وەکو چۆن عەقڵی ناقە کاتێک ئەگەر عەرەب وشتری ببەستایەتەوە شتێکی دەبەست بە قاچیەوە، ئەڵێ هەر وەکو چۆن فکما ان عقل الناقة یمنع الناقە من الشرود، هەر وەکو چۆن ئەو عەقڵە کە دەبەسترێتەوە بە ناقە وا دەکا لەوەی کە حوشتر شرود نەکا، نەپەڕێ، نەڕوا، فکذلک یمنع عقل الانسان الانسان من اتباع شهواته، بە هەمان شێواز وا دەکا لە ئینسان کە شوێن شەهواتی نەکەوێ. کەواتە عەقڵ بۆیە پێی وتراوە عەقڵ لەبەر خاتری ئەوەی بە مانای المنع و الحبس دێ، هەر بۆیە خوای پەروەردگار پێیان دەفەرموێ اولو النهی، واتە وایان لێ دەکا کە بەلای شتی خراپا نەچن. زۆر باش لەگەڵمان بن بۆ خوێندنەوەیەکی فراوانتر و دەچینە ستۆدیۆی نیهانی قورئان. بەناوی خوای بەخشندەی میهرەبان. سڵاوتان لێبێت ئازیزانی بەرنامەی نیهانی قورئان، لەگەڵ جەنابی دکتۆر ئەحمەد محەمەد ڕازی توێژەری فەلسەفە، وەک لە پێشەکیەکەیا باسمان کرد دەربارەی عەقڵ گفتوگۆ دەکەین. دووبارە بەخێرهاتنی جەنابیان ئەکەین بۆ ستۆدیۆی بەرنامەی نیهانی قورئان. خوا بەخێر بێن کاک دکتۆر، خۆشحاڵین. بەخێرهاتنی میوانەکانیشمان ئەکەن، بەخێر بێن سەرچاو. کاک دکتۆر وەک جەنابی مامۆستا فاتح جارجار دەیفەرموو لە بەرنامەی نیهانی قورئان بۆ خۆی هەر ئێمە لە نێو قورئانەوە ئەم باس و خواسانە دواجار دەست پێەکەین و تێڕوانینە جیاوازەکان لە ئاینی ئیسلامە لەسەری دەردەشە ئەکەین. پێمان خۆشە دیسان لە ڕوانگەی قورئانەوە دەربارەی عەقڵ شتێک بزانین، بزانین قورئانی پیرۆز لەبارەی عەقڵەوە چی دەفەرمێ؟ بەڵێ، خوای پەروەردگار لە قورئانا کاتێک کە باسی عەقڵ دەکات، زانایان دەفەرموون زیاتر لە 50 شوێن بەڵێ بە باس و خواسی عەقڵ و مشتەقاتی عەقڵ خوای پەروەردگار لە قورئانی پیرۆزا باس و خواسی کردووە. بەڵێ. بە نموونە کاتێک کە خوای پەروەردگار باسی زانایان دەکا فەرمووی وتلک الامثال نضربها للناس وما يعقلها يعقلها الا العالمون، ئەفەرموێ ئەمانە کۆمەڵێ ئایەتە ئێمە ناردوومانەتە خوارەوە هەمووی ئیعجازی گەورەیە. پەی بە حەقیقەتی نابا، تعقلی لێ ناکا، وما یعقلها، پەی بە حەقیقەتی ناکا ئیلا عالیمین نەبێ، واتە عالیمەکان سیفەتی عەقڵیان هەیە، عەقڵیش بە عالیمەکانەوەیە. خوای پەروەردگار کاتێک کە باسی عەقڵ دەکا. ئەوانەی کە چوونەتە ناو ئاگری جەهەنەم، خزاونەتە ناو ئاگری جەهەنەم، هۆکاری سەرەکییان بەهۆی نەبوونی عەقڵیانەوەیە، چونکە خوای گەورە ئەفەرموێ، وقالوا لو كنا نسمع او نعقل ما كنا في اصحاب السعیر، ئەگەر ئێمە عەقڵمان هەبوایە، بمانبیستایە، تەعەقول و تەفەکورمان بکردایە، ئێمە ئێستا نەدەخزێنرا ناو ئاگری جەهەنەم. وە دیسان خوای پەروەردگار کاتێک کە باسی ئەهلی نوها ئەکا، اولو النهی، اولو الالباب، و هل في ذلك قسم لذي حجر، ئیمامی ابن عباس ئەفەرمێ لذي حجر مەبەستی پێی عەقڵە. ئیمامی مجاهید لە تەفسیری ئەو ئایەتەی کە دەفەرمێ فإن آنستم منهم رشدا ئەفەرمێ ئەی عەقلە، کە باسی ڕشد دەکا دەفەرمێ مەبەستی پێی عەقڵە. ئەو ئایەتەی کە خوای پەروەردگار دیسان دەفەرمێ لينذر من كان حيا، ئیمامی ضحاک دەفەرمێ مەبەستی پێی ئەی عاقلە، حی لەویا مەبەستی پێی عەقڵە. لە قورئانا ئەمە و چەندین ئایەتی تر خوای پەروەردگار هەر تاوە و بە شێوازێک، بە نەوعێک، حەتا کە باسی قەلبیش دەکا زۆر جار مەبەستی پێی عەقڵە، کە باسی فوئادیش دەکا بە هەمان شێواز، لە هەندێ شوێنا و لە هەندێ شوێنی ترا نا. کە باسی اولی الالباب ئەکا، باسی اولی النهی دەکا، باسی اولی الحجر دەکا. باسی ئەوانە دەکا کە شوێن باو باپیریان کەوتوون بە کۆرەیی. هۆکاری سەرەکیان دەفەرموێ ئەوەیە کە عەقڵیان نەبوو. ئەوانەی دەخزێنە ناو ئاگری جەهەنەم هەر بەهۆی عەقڵە. ئەوانەی کە لە مەلەکوتی سەماوات و ئەڕض تێدەکەن و شارەزان بەهۆی عەقڵەوە. کەواتە گەر سەیری قورئان بکەی بە ملەخەسی ئەتوانی بڵێی هەموو چاکەیەک خوای پەروەردگار بۆ ئەوانەی کە تەسلیمی وەحی بوون بردوێتە لای عەقڵ. هەموو خراپەیەک بۆ ئەوانەی کە تەسلیمی وەحی نابن و دەخزێنرێنە ناو ئاگری جەهەنەم و کۆرانە و تەعەسوبیان هەیە و دەمارگیری و نەزانینیان هەیە لە نەبوونی عەقڵەوەیە. بۆیە کاتێ زانایان باسی عەمەلی قورئان دەکەن دەڵێن خوای پەروەردگار ئەگەر ئایەتەکان بەو شێوازە بێنی کە دانراوە یکون الرجل فی البدایة ادیبا ثم اریبا ثم لبیبا ثم عاقلا اعلی ترین مەرتەبەی ئینسانە لە تەفەکورە لە بالمقابلە کاتێک کە باسی جەهل و حمق دەکەن لە معانی قورئانە دەبینن ئەعلاترین یا ئەدناترین بچووکترین خوارترین مەرتەبەی ئینسان حمقە کە لە پێشەوە بە نەبوونی عەقڵ و بە ئەحمەق و ئەنوەق و و هەروەها ڕەقیع و ئەوجا دوایی دەچێتە سەر حمق و نەزانین اجلکم اللە. کەواتە هەموو بەها جوانەکان دەبێتەوە لای عەقڵ لە قورئانە و هەموو بەها ناشرینەکانیش دەهێنرێتەوە لای نەبوونی عەقڵ. کەواتە دەیەوێت چیمان پێ بڵێ بە کوردی دەربارەی عەقڵ؟ عەقڵ لە قورئانە مەناتی تەکلیفە. تەکلیفە. ئەگەر گەورە نەبوایە نەدەکرایە مەناتی تەکلیف و زانایانی ئوسولیش دەفەرموون الحکم یدور مع علته مهما دارت. زۆر باشە لە فەرموودەکانی پێغەمبەر عەلەیهی سەلات وەسەلام چی لەبارەی عەقڵەوە فێر ببین بزانین چی ئیزافەیەک هەیە بۆ پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام گەورەترین هۆکاری ئیمان بوون پێی ئەوەیە بوو کە کابرایەکی عاقڵ بوو کە لە حەدیثی صحیح هاتووە کە ئەنصاریەکان ڕۆژە دانیشتن مناقەشەیان بوو لەسەر پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام کە ئایا تا چەنە پێغەمبەرە و پێغەمبەر نییە. یەکێک لەو مقتەتەفە جوانانەی کە ئەنسار فەرموویان و فواللە انه لأعقل منا فەرموویان ئەم پێغەمبەرە ئەعقلترین کەسی ئێمەیە ئیتر بۆ باوەڕی پێ نەکەین. بەهای عەقڵ لای پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام هێندەیە کە خۆی فەرمووی لیەلینی منکم اولو الاحلام والنهی با لێم نزیک بنەوە ئەوانەی کە خاوەن حیلم و عەقڵی ڕوجحانن. جا تەبعەن زانایان ڕەزا و ڕەحمەتی خوایان لێ بێ کاتێک کە باسی بەشکاری عەقڵیان کردووە لە فەرموودە دەفەرموون ئەم فەرموودەیە هەر مەبەستی پێی ئەهلی نوها و ئەهلی ئەحلام مەبەستی پێی ئەهلی عەقڵە. ئەم تەئمورهم ئەحلامهم قورئان ئیمام ابن کەثیر فەرمووی مەبەستی پێی عقولیانە. اولی النهاش هەر زانایان ئەفەرموون مەبەستی پێی عەقڵە. جا پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام دەفەرموون کافیە بۆ ئەوەی گەورەیی عەقڵ بزانرێ لەسەر زمانی موبارەکی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام بەوەی کە کاتێ فەرموویەتی با لێم نزیک بنەوە کێ لێم نزیک بێتەوە؟ ئەوانەی کە عەقڵیان زۆرە. ئەوانەی کە ڕوجحانی، شارەزایی، تەفەکوری، فکری، عەقڵیان زیاترە بە خەڵکی تر با ئەوانە لە نوێژیشا لێم نزیک بنەوە. جا گەر کەسێک لە نوێژا بەهۆی عەقڵیەوە بکرێ لە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام نزیک بێتەوە فکیف بە بابەتەکانی تر. بۆیە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام کاتێک کە باسی مشاوەرەش دەکا هەر بە عەقڵ خەڵکەکە جیا کراوەتەوە و حەتا باسی تەدبیریش دەکا دەفەرمێ لا عقل کالتدبیر هیچ گەورەییەک نییە بە هێندازەی تەدبیر لەبەرەی بەهۆی تەدبیرەوە بۆ عەقڵت دەبا. و خوای پەروەردگار کاتێک کە باسی ئیمانداران دەکا کە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام لە تەفسیری ئەو ئایەتەی کە خوای گەورە فەرموویەتی یتفکرون دەیباتەوە بۆ هۆکاری عەقڵ. جا ڕەنگە خەڵکێک پێی غەریب بێ کە هێندە عەقڵ گەورەیە لای سوننەت لەسەر زمانی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام، ئەڵێ ئایا ئەمە لە کوێی معیاری تەقوایە کە لە شوێنی ترا پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام فەرموویەتی ئەفضەڵترینتان تەقوایە ئەحسەنترینتان ئەتقاترینتانە، دەڵێن تەقواکەش لەبەرئەوەی ئەعقلترین بوو. مومکین نییە ئینسان بگاتە ئەعلاترین مەرتەبەی تەقوا ئەگەر عەقڵترین مرۆڤ نەبێت. بەڵێ تێگەیشتنەکان با بڵێین من ویستم ئەو پرسیارە بکەم هەم لەوەی کە لە قورآن تێگەیشتم هەم لە فەرموودەکەش ئێمە دواجار بەهۆی وەرگرتنی قورآن و فەرموودەوە ئەتوانین ببینە کاینێکی عاقڵ لعلکم تعقلون. یان بۆ خۆی ئێمە کائینێکی عاقلین و ئەوان مخاتەبەمان ئەکەن؟ ئێمە مەعقولات و کولیاتمان هەیە لەگەڵ مەحسوساتە لە عالەمی توانی بڵی فەلسەفیە. مەعقولات تەبعەن کێشەیەکی باش هەیە لە بەینی فەلاسیفەکانە ئایا ئێمە چۆن بگەینە حەقیقەت چۆن بگەینە موتڵەقی ئیدراک ئایا بەهۆی عەقلەوەیە وەکو ئەفلاتون دەڵێ ئەستەن یا ئەرستۆ دەڵێ یا سوقرات دەڵێ طبعا ئەوانە هەر کە تەعریفی فەلسەفەش دەکەن ئەڵێن ئینها العقل هەر فەلسەفە بریتیە لە عەقڵ چونکە جەمالی تێفکرینی عالەم هەر بە عەقڵەوەیە. قسەکە لێرەدا ئەمەیە کاتێک کە باسی ناساندنی معلومات دەکەن یەکێکی وەکو سوقرات دەڵێ خلق الله العقل وأودع فيه المعلومات خوای گەورە کە عەقڵی دروست کردو هەرچی معلوماتە تێیدا دروست کردو بۆیە دەڵێ ئیمکانی نییە بەشەریەت هیچ نەزانێ هەرچی زانست و زانیاریە پێوتێت تەذەکور کە خوای گەورە عەقڵی دروست کردو نیسبەتی معلوماتی هەر هەمووی بە ئەندازەیە کردو من و تۆ و خەڵکی تر هەر هەمووی یەک ئەندازە عەقڵی هەیە کە ئەمە معیارێکی صحیح نییە بەڵام ئەو مەبەستێکی سەحیحی هەیە ئینا معیارەکەی بەو شێوازە مەتاتی ئەو واضح نییە چونکە مومکین نییە عەقڵی کەسێکی خوێنەوار و نەخوێنەوار وەکو یەک وابێ بەس ئەو دەڵێ لە عالەمی هەیۆلانیە کە خوای گەورە عەقڵی دروست کردووە یەک نەوع مەعلوماتی داوە کە ئیمکانی هەیە ئەم عەقڵە بیل مەلەکەیە بچێتە ئاخر مەرتەبەی عەقڵ کە پێی وترێ مستەفاد. مەسەلەن خوای گەورە ئەفەرمێ وعلم آدم الاسماء كلها. وعلم آدم الاسماء كلها ئەڵێ ئەو تەعەقوڵەی کە خوای گەورە بە ئادەمی داوە هەمان ئەو تەعەقوڵەیە کە من ئەتوانم عەبدێکی حەبەشی یا عەبدێکی داماوی کۆیلەت بۆ بێنم لەناو یۆنانا هەرچی مەعلوماتە فێری کەم و ڕیاضی فێری کەم و فعلەن هێناژی و فێری کردن و هیچیشی نەزانی ئەوەی مەبەستمە پرسیارەکەی تۆ. بەڵێ. ئایا ئینسان بە موجەڕەدی عەقڵ ئەچێتە کوێی عالەمی میتافیزیک؟ لە قورئان و سوننەتا نەوعەی کە پێی دەوترێ غەریزی، ئەو نەوعەی کە پێی دەوترێ غەریزی کە خوای گەورە هەموو بەشەرەکانی دروست کردوە کە فەلاسیفەکانیش ئەوە پشت ڕاست دەکەن و دەڵێن فعلەن دەبێ هەبێ، ئەوەیان هەموو بەشەریەت بەوە کافیە کە چی بکا کە خوا بناسێت. بەڵام چۆن خوا دەناسیت، چەند خوا دەناسیت، چەند زۆر خوا دەناسیت و نزیک دەبیتەوە، ئەوان دەبێ بە نەوعەکەی تر بیدۆزیتەوە کە موکتەسەبە و دەبێ هەوڵی بۆ بدەی. وەیلا مومکین نیە من دانیشم لەگەڵ تۆیا کە تەڵەبی عیلمەکەی، من و تۆ عەقڵمان وەکو یەک وابێ. ئەما لە ئەسڵی بونیەتا چۆن خوای پەروەردگار عەقڵی داوە بە تۆ داوێتی بە منیش بەڵام جەنابت هەوڵ دەدەی تێدەکۆشی موکتەسەبی شتەکان فێر دەبی مەجنون ناڵێم هەموو ئیشەکان دەکەی ناکرێ من و تۆ لە یەک تەرازوا بین بۆیە دەکرێ تۆ ئەعلاترین بی ئەتقاترین دی ئەعلەمترین بی بەهۆی چیتەوە بەهۆی عەقڵتەوە کە زانیوتە ئەم ڕێگەی دنیا بچوکە ڕێگەیەکی دوورترمان هەیە کە قیامەتە بۆیە عەقڵی خۆتی پێ یانی بە بەکارهێنانی عەقڵ زیاتر ئەتوانی پەی بە بێگومان نهێنیەکان چەندە بەکاری بێنی کە عەقڵی موکتەسەبی پێ دەوترێ ئەوەندە ئینسان دەچێتە پێشەوە و لە خوای پەروەردگار نزیک دەبێت. زۆر باشە تێگەیشتنی زانایان و قەناعەت و بیروڕای ئەوان دەربارەی عەقڵ چییە؟ زانایان ڕەزا و ڕەحمەتی خوایان لێ بێ کاتێک کە باسی عەقڵ ئەکەن تەبعەن ئیمامی ئەبوبەکری سدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کاتێک کە زەیدی کوڕی ثابتی هێنا بۆ ئەوی کە قورئانی پێ بنووسێتەوە یەکێ لە هۆکارەکانی کە لە صحیحین هاتووە فەرموویەتی انک رجل شاب عاقل بۆیە ئەم مهمە ئەدەمە دەستەوە لەبەرئەوەی تۆ پیاوێکی عاقڵی. ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ فەرمی اصل الخیر العقل ئەسڵی هەموو خەیرەکان بریتیە لە عەقڵ. ئیمامی شوعبە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کاتێک کە باسی عەقڵە کاڵێ ئێمە کاکە گیان عقولنا قلیلە عەقڵمان کەمە تەبعەن کاڵێ عەقڵمان کەمە نیسبەت بۆ عەقڵی بەنی ئادەم نا زۆر جار هەندێ لە زانایان کاتێ باسی عەقڵی خۆیان کردو وتویانە ئێمە عەقڵمان کەمە و ئەوانەیە خەڵکێک نەیکا بە وەکو چۆن ئەڵێی خاڵێکی ڕەش بەسەر خودی بوونی تەفەکوریان ئەوان مەبەستیان پێی گەورەی مەعقولات ئەوەندەیە عەقڵی ئێمە ناتوانێ ئیحاتەی پێ با کەمە جا ئەڵێ ئێمە عقولنا قلیلە فاذا جلسنا مع من هو اقل عقلا منا ذهب ذلك القلیل ئەگەر ئێمە دانیشین لەگەڵ خەڵکانێک کە عەقڵی لە خۆمان کەمتر بێ ئەوەشمان نامێنێ بۆیە دەڵێ وانی لارى الرجل یجلس مع من هو اقل عقلا منه فامقته ئەفەرمێ من جاری وایە خەڵک دەبینم دانیشتووە لەگەڵ کەسانێکا کە لە خۆی عەقڵی کەمترە ڕقم لێی دەبێت. ئەمە ئەو. سەیرکە عەتای کوڕی ڕەباح پرسیاریان لێ کرد وتیان یا ابا محمد ما افضل ما اعطی اللە العبد باشترین شت چییە کە خوای پەروەردگار دابێتی بە بەنی ئادەم چ شتێک گەورەترین نیعمەتە فەرمووی العقل. معاویە ڕۆژێ بە کەسێک دەڵێ ئەڵێ اخبرنی باحسن شیء رأیته فی حیاتک پیاوێکە عمر دهرا ئەڵێ هەموو تەمەنی تەجرەبە بوو جا ئەو کەسانی کە تەجرەبەیان هەیە بەداخەوە خسیلکی خوێنەواری ئێستا ئێمە ئیسفادەیان لێ ناکا کە زۆر بە هەڵە ئەچن زۆر هەڵەی ئەوانەی کە شەهادەی دکتۆرایان هەیە وڵاتان گەڕاون نەچن دێهاتی کوردستانی خۆمان بوون چونکە هەرگیزا و هەرگیز ئەو تەجرەبەی لە مەنتیقی خۆمانا هەیە لە تەعەقول و عەقڵا لای خەڵکی ترا دەستیان ناکەوێ بۆیە ئەم کابراش پرسیار لەم زەمانە کە لەم کەسە بە تەمەنە کا کە هەموو تەمەنی تەجرەبەیە ئەڵێ پێم بڵێ شتێکم پێ بناسێنە کە بە کورت و مختصری باشترین شت بێ کە تۆ لە ژیانتا ئیسفادە لێ کردێ فەرمووی عقل طلب به مروءة مع تقوى الله طلب به الآخرة عەقڵێک کە مروءەتی ئینسانی پێ بپارێزێ لەگەڵ تەقوایەک کە ئاخیرەتی پێ بپارێزێ بۆیە زانایان کاتێ باسی عەقڵەکەن هەر لە درێژەی جوابی پرسیارەکەی تۆ دەفەرموون وأفضل قسم الله للمرء عقله فليس له شيء من الخيرات يقاربه. ئەفەرموون ئەفضەڵترین بەشی خوای پەروەردگار کە دابێتی بە بەنی ئادەم بریتیە لە عەقڵ. ئیمامی عەلی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کاتێک کە باسی عیلم و عەقڵەکە ئەفەرمێ اذا كنت ذا علم یا اذا كنت ذا علم ولم تك عاقلا فأنت كذي یا لە سەرەتاوە باسی عەقڵەکە ئەفەرمێ اذا كنت ذا عقل ولم تك عالما فأنت كذي رجل وليس له نعل وإن كنت ذا عقل یا وإن كنت ذا علم ولم تك عاقلا فأنت كذي نعل وليس له رجل. ئەڵێ کەسێک ئەگەر عەقڵی هەبێ عیلمی نەبێ وەک وایە قاچی هەبێ بەس پێڵاوی لە پێیا نەبێ زۆر زەرەری پێ ناگەیەنێ ئەکرێ بە پێی پەتی بگەڕی بەڵکو زۆر جار طبیەن سەلماوە باش وایە بە پێی پەتی بگەڕی بەڵام مشکیلە ئەوەیە ئەگەر عیلمت هەبێت و عەقڵت نەبێ دەفەرمێ وەک وایە کەوشت هەبێ بەڵام قاچت نەبێ. لازم و مەلزومن. لازم و مەلزوم بەس کارەسات لە نەبوونی کامیان زیاتر لە تەئسیر لەوی ترەکە. ئایا گەر ئینسان عیلمی هەبێت و عەقڵی نەبێ زەرەری زۆر پێ دەگەیەنێ یا عەقڵی هەبێت و عیلمی نەبێ؟ بێگومان یەکەمیان. ئەگەر عیلمت هەبێ و عەقڵت نەبێ وەکو وایە کەوشت هەبێت و قاچت نەبێ ئیستفادەی لێ ناکەی. بۆیە زۆر جار خەڵک دەبینی خوێنەوارە. ئێمە قسەیەکمان ئەڵێین پێ گەشتووە بەس تێنەگەشتووە. بەس ئەو قسە غەڵەتە. ئینسان قەت پێ ناگا تێناگا. قەس قەت ناچێتە مەرحەلەی پێگەیشتن ئەگەر تێش نەگا. قەت ناچێتە مەرحەلەی تێگەشتنیش ئەگەر پێ نەگەشتبێ. بۆیە حەقیقەتی عالەم خوای پەروەردگار بە عەقڵ ناساندوێتی. ئیمامی عەلی ئەم تەقسیمە دەکا لە سەرەتاوە تا ئەوەی بزانی ئەمە خەتەریەکەیەتی ناشگەیتە مەرحەلەی عالم حەتا ئەم عەقڵەت لا نەبێ و هەچ کەسێکیش عەقڵێکی کاملی لا بێ ئیلا دەتوانێ و ئیش لەسەرەوە دەکا کە بەدوای چیا بگەڕێ؟ بەدوای عیلما بگەڕێ. جەدەلی زانایانی دوای تابعینیش با بڵێین تابعون و دوای تابعین زیاتر بووە لەبارەی عەقڵەوە بۆ؟ چونکە ئەوانەی کە هاوەڵانی پێغەمبەر بوون عەلەیهی سڵات وەسەلام لە دەوری پێغەمبەر بوون ئەگەر عەقڵیش زۆر پێویست نەبایە بۆ بەکارهێنان و دەرکردنین بە حەقیقەت لە پێغەمبەریان ئەپرسی جەدەلەکە چۆن بووە دوای ئەوان ئەو عالمە بەرز و بەڕێزانە لەبارەی عەقڵ و گەیشتن بە حەقیقەت لە ڕێگەی عەقڵەوە چ تێڕوانینێکیان هەبووە بەنمونە ئیمامی غەزالی مەسەلەن دوای ئیمام و پێش ئەو. جوانە پێش ئەو دوای ئەویش ئیمامی شافعی ئیمامی غەزالی. بەڵێ. ئەمانە کە فەلاسیفەی ئیسلام بوون بە قسەی ئیمامی ئەحمەد و ئیتر ئەعظەمترین عوقەلائی ناو ئەهلی ئیسلام بوون ئیبن تەیمیە ئەوە ئیمامی ئەحمەد هەموو ئەمان ڕەزا و ڕەحمەتی خوایان لێ بێ ئەڵێن کاکە گەر ئەتەوێ پێ بگەی ئەگەر ئەتەوێ خوا بناسی نزیک بیتەوە لە هەموو مدریکات و هەموو ئەو شتانەی کە ئەکرێ ئینسان پێی بکاتە مەرحەلە و مەرتەبەی عالیە ئەڵێن گەورەترین شت بریتیە لە عەقڵ. وە ئەگەر ئەتەوێ مەسەلەن زەرەرت پێ نەگا ئەبێ چی بکەی ئەبێ لە خەڵکی نەخوێنەوار دوور کەیتەوە ئەوانەی کە بەتایبەت ئێمە پێی دەڵێین سەفیه کە کەم عەقڵیان پێ دەوترێ اجلکم اللە وەکو ئیمامی شافعی ئەفەرموێ اعرض عن الجاهل السفیه فکل ما قال فهو فیه ما ضر نهر الفرات یوما یا ما ضر نهر الفرات یوما ان خاض بعض الكلاب فیه یا لە شوێنێکی ترا ئەفەرموێ اذا نطق السفيه فلا تجيبه فخير من اجابته السكوت فان كلمته فرجت عنه وان تركته كبدا يموت. یا بە سەفی دەڵێ قل بما شئت في مسبة عرضي فسكوتي عن اللئيم جواب ما أنا عادم الجواب لكن ما من الأسد أن تجيب الكلاب. ئیمامی ئەسمعی ڕۆژێ کابرایەکی بینی منداڵێکی بینی وتی پێت خۆشە عەقڵ لێ وەربگیرێتەوە و 1000 درهەمت پێ بڵێ وتی نەخێر وتی بۆچی؟ وتی ئەترسم ئەگەر 1000 دیرهەمەکەم پێ بێ بێ عەقڵیەک بکەم پارەکەشم بڕۆ عەقڵەکەشم خۆ نایەت. بۆیەکان کاتێک سەیری زانایان دەکەی ڕەزا و ڕەحمەتی خۆیان لێ بێ ئەفەرموون ولمن يعادي عاقلا خير له من أن يكون له صديق أحمق وەڵێ ئەگەر ئینسان دوژمنەکەی عاقڵیش بێ خێری و قازانجێتی تا ئەوەی دۆستی بێ عەقڵ دوالێ فاربأ بنفسك أن تصادق عاقلا إن الصديق على الصديق مصدق ئەڵێ هەرچیت کردووە هاوڕایەتی کەسێک مەکە کە عاقڵ نەبێ. با دوژمنەکەشت عاقڵ بێ حەتا وتویانە ئەگەر دوژمنیشت نەفام بوو نابێ دژایەتی کەی فەکەیفە بە دۆستایەتی دۆستایەتی هەر نابێ بکەی ئەما ئەگەر کام عەقڵ بوو نابێ دژایەتیشی بکەی چونکە زەرەر لێ دەدا بۆ ئیمامی شافعی فەرمی ئەگەر مناقەشەشم کردبێ دۆڕاندوومە لەگەڵ کەسێکا کە چی نەبوو بێ کە عاقڵ نەبوو لەبەرەوە زانایان ڕەزا و ڕەحمەتی خۆیان لێ بێ ئەندازەی گوێدانیان بە عەقڵ لە حاڵەتێکا بووە لە حاڵەتی موناقەشەیە، لە حاڵەتی خوێندنە، لە حاڵەتی دەرس و دەورە، لە حاڵەتی تێفکرانە، لە هەموو ئەو ڕەهەندانەی کە مرۆڤ ئەکرێ ئیشی لەسەر کا، نوقتەی سەرەکی لایان بریتی بووە لە عەقڵ، چونکە عەقڵ لای ئەوان چۆن ئێمە دەڵێین مەناتی تەکلیف بووە ڕێگای تەقوا بووە، ئێستا بەداخەوە جیا کراوەتەوە عەقڵ لە تەقوا، تەقواش جیا کراوەتەوە لە عەقڵ، عەقڵ لە نەقڵ جیا کراوەتەوە، حاڵێ دروست بووە کە گەر باسی عەقڵ کرا یەکسەر من دەبێ مێشکم بۆ ئەو کەسانە بچێ کە وازیان لە قورئان و سوننەت هێناوە، وازیان لە ئەحادیسی پێغەمبەری خوا هێناوە علیە الصلوة والسلام، ئەگەر عەقڵ تەمجید بکرێ فکانما لەسەر حسابی نەقڵە، بەینەما وا نییە، بەینەما وا نییە، بەینەما گەورەکردنی عەقڵ ئیشی قورئانە، مەگەر ئەم ئایەتانەی کە باسمان کرد لە قورئانا نین، مەگەر پێغەمبەری خوا علیە الصلوة والسلام نەیفەرموو. کێ قازانجەکە عەقڵی زۆر بێ؟ موسڵمان یا بێ لادین؟ ماتریالیزمی قازانجەکە یا میتافیزیکیەکان؟ ثیۆقڕاتی قازانجەکە یا دیوقڕاتیەکە کێ قازانجەکە ئەگەر ئەگەر خەڵک عەقڵی زۆر بێ. هەموو ئەو مجتەمەعەی ئێستا کە بەلا ڕێیا ڕۆشتوە لەبەر خاتری نەبوونی عەقڵ. یعنی تێگەیشتنێکی زیاتر و بەدەستهێنی بە کورتی یعنی ئەگەر تۆ وەبەرهێنانی زیاتر ئەتوانی بکەی لە تێگەیشتن لە قورئان ئەگەر بتوانی عەقڵێکی فراوانت هەبێ. مامۆستا خیلافەکە لەسەر چی بووە لە نێوان زانایانە ئەگەر هەبوو بێ دەربارەی عەقڵ؟ بەشێک لە ناکۆکی زانایان لەسەر تەقسیماتی عەقڵ بووە لەگەڵ فەلاسیفەکانە. ئێ کەواتە بەشەکانی عەقڵمان پێ بڵێ چییە ئەوەی کە. ئەهلی ئیسلام هاتوون کە عەقڵیان باس کردووە بە چەند نەوعێ باسیان کردووە. جارێ خۆی کێشەیەکمان ئێمە لە زانستی ئیبستمۆلۆژیا ئایا سەرچاوەی زانین لە کوێ؟ یعنی ئێمە سەرەتا کە ئەم مەعلوماتانەی ئێستا جەنابت هەتە ئەمەی کە بینەران هەیانە لە کوێیان بوو؟ ئایا ئەمە کابرا موسڵمانیش نییە ئەم مەعقولات و مەعلوماتانەی هەیە ئەمە ئەمە هی کوێ؟ هەندێک لە مەسەلەن فەلاسیفەکان مەسەل لە بینی خۆیانە کێشیانە بەشیان ئەڵێن کاکە گیان بەهۆی عەقڵەوە چونکە عەقڵ لای ئەوان جەوهەرێکی بەسیتە کە هیچ شتێک لە پشتەوەی نییە. هەندێکی تر ئەڵێن نەخێر کاکە گیان بەهۆی حسەوەیە چونکە عەقڵ شتێکی ظەنییە مەسەلەن ئەفلاتون و جەماعەت ئەڵێن بەهۆی حسەوەیە. چونکە مەحسوسات بریتە لەو شتێک کە ئینسان ئیتر هیچ شتێک نییە بەڵگەی بوێ لەسەریەوە چونکە والعلم إما باضطرار يحصل أو باكتساب حاصل فالأول كالمستفاد بالحواس الخمس بالشم أو بالذوق أو باللمس مثلا دەست بۆن هەست لەبەرەوە مەحسوسات دەڵێن بریتە لەو حاڵەتەی کە ئینسان علمی یەقینی پێ کە ئێستا من دەست بم لەمە بە علمی یەقینی پێم وایە ئەمە شتێکە مەلموسە. بەس مەعقولات کولیاتە گومانە ظنە بۆیە ئەڵێن مەحسوسات موهیمترە خەڵکێکی کە لە دوای ئەوانەوە هاتوون بە حساب فەسڵیان کردووە وتویانە کاکە گیان کولیات جیایە لەگەڵ مەحسوساتە ئەو جارە مەحسوسات مشتەرەکە لە بینی حەیواناتیشە مەعقولات بەس مرۆڤ هەیەتی ئێستا بۆ نمونە تۆ ئەکرێ بڵێ حەیوانات هیچ معلوماتیان نییە کەس دەتوانێ بڵێ هیچ مەعلوماتیان شتی وا ناکرێ ئەی باش ئەگەر قەرار بێ هەمووی بە عەقڵەوەی خۆ حەیوانات عەقڵیان نی کاتە ناکرێ ئینکاری علمی حەواسیش کی. مەسە هەیە بابەتی وشیاری دێنێتەوە یانی ئەو پاڵ ئەداتە عەقڵ با بڵێن ئەڵێن ئەوەی مرۆڤ و گیاندار لە یەک جیا ئەکاتەوە عەقڵ نییە چوزانم یانی هوشیاریە. ئەخر ئەو هۆشیاریە بە حس حس تاکە شتە کە حەیوان و مرۆڤ تیایا هاوبەشن هاوبەشن جا حەواس حەواسی ظاهیر نییە ئەم پێنجەی کە باسم کرد حەواسی باتینەشمان هەیە ئێشە ئەلەمە جوعە برسێتیە حەواسی باتینە کە حەیوان و ئینسان تیایا مشتەرەکن کە ناخوێنرێ حەواسی باتینە ئێمە حەواسی ظاهیرە خوێن کە ئەم پێنجەمان باس کردو بەڵام مەعقولات وەکو چۆن خوای پەروەردگار مەلائیکەتی دروست کردو شەهوەتی نییە بەشەری دروست کردو شەهوەت و عەقڵی ژیە حەیوانی دروست کردو هەر شەهوەتی عەقڵی نییە ئینسان بە هەچ لایەکا بڕۆ وەکو غەزالی دەفەرمێ ئەچێتەوە سەر ئەو ڕیتمی خۆی ئەوەی مەبەستمە ناکرێ ئینکاری حەواسیش کەی، ناکرێ ئینکاری عەقڵ کەی. دوایی هاتووە ئیبن تەیمیە فەسڵ دەکات دەفەرمێ فکما ان الکلیات انما تدرک بالعقول فکذلک المعنیات انما تدرک بالحواس ئەڵێ کاکە گیان ئێمە هەردووکیانمان هەیە. هەندێک لە کولیاتمان هەیە کە عالمی مەفهوم و میتافیزیکە دەبێ بە عەقڵ هەستی پێکەی، هەندێک لە جوزئیاتمان هەیە دەبێ بە حس هەستی پێکەی. بەڵام لەسەروو ئەمەوە هەر یەکەو شتێکی تری وتووە. ئاخیر جار کە سەیری ئیسلام ئەکەی کاتێک کە باسی ئەنواعی ئیدراکات ئەکات دەڵێ ئەمانە هەر هەموویەتی. عەقڵە، حسە، فلانە فیسارە، قورئانە، وەحیە و لە پشتی هەر هەموویانەوە فیتڕەتە، لە پشتی قورئان و سوننەت مەبەست نییە فیتڕەت کە فطرة اللە التی فطر الناس علیها. ئەوەی مەبەستمە کاتێک کە دین دەیانەوێت بەشی عەقڵ جیاکەن و ئاوا بەشیش دەکەن. هەندێکیان دەڵێن دەک کاکە گیان عەقڵ یا غەریزییە یا موکتەسەبە. عەقڵی غەریزی ئەو فیتڕەتەیە کە خوای پەروەردگار تۆی دروست کردووە هیچ نەکەی هیچ نەکەی ئیلا عەقڵت بە هەندێ شت دەشکی. هەر هیچ نەکا بەشەر نە مەعلوماتی هەبێ نە مامۆستای هەبێ نە کەسی لابێ بە مروری زەمەن کە ئەم کەسە گەورە دەبێ ئەم عەقڵەی وا دەکا کە دەرک بە کۆمەڵێ مەعقولات کات و تەعەقول کا ئا ئەمە پێ وترێ عەقڵی غەریزی لە مقابلا ئێمە عەقڵێکمان هەیە عەقڵی موکتەسەبمان پێ دەوترێ ئەو عەقڵەیە کە ئینسان ئەبێ بە دوایە بگەڕی کە نیهایەتی نییە ئەوجا دیسان کێشەش هەیە ئایا ئەگەر ئینسان زۆر عاقڵ بێ قازانجێتی یا زەرەرێتی؟ بەشێ لە زانایان فەرموون زەرەرێتی لەبەر خاتری ئەوەی کە ئەڵێ زۆر زۆر عاقڵ بێ ناتوانێ خەڵک نەغەڵەتێنێ. بەشێک ئەڵێن نەخێر بیلعەکس خۆی ئەغەڵەتێنێ گەر زۆر ئاقڵ نەبێ. جا ئینسان کامیان بکا باشتر؟ چونکە خۆی بغەڵەتێنێ هەمیشە خەڵکیش ئەغەڵەتێنێ. بەس کە خەڵک بغەڵەتێنێ ئەکرێ خۆی نەغەڵەتێنێ. لەبەرئەوە حەل ئەوەیە ئینسان هەمیشە ئیش لەسەر زیادبوونی عەقڵ کا. چونکە حەتا وەکو لە بەلاغیەکان هاتووە لە ئاخر مەرتەبەی عاقڵ ئەگەر زەلامی زۆر زۆر عاقڵ بوو وتویانە جنی، ابن الجنی مەسەلەن لەبەرئەوەی زۆر عاقڵ بوو وتویانە شەیتانە ئەم زەلامە. کوردەواریش خۆی مەڵێ شەیتان بۆ لەبەرەوەی زۆر زۆر عاقڵە بەڵام قسەکە لێرەدا ئەمە نییە نەوعەکانیەتی کە ئیبن جەوزی دێ مەسەلەن ئەڵێ کاکە گیان ئەگەر سەیری قورئان بکەی خوای پەروەردگار ئەنواعی عەقڵی ئاوا جیا کردووە لوب واتە کرۆکی شتێک. أولو الألباب هەموو أولو الألباب کان مەسی پێی ئەهلی عەقڵ أولو النهى ئەهلی نهى إن في ذلك لآيات کە باسی ئەهلی نهى ئەکا. سێهەم لذی حجر. چوارەم أولو الأحلام کە ئەمانە هەر هەمووی جیان طبعا. أولو الأحلام یش ئەوانە کە خوای گەورە فەرمی أم تأمرهم أحلامهم مەسی پێی عەقڵە مە نەوعی چوارەمە. نەوعی پێنجەم فوئادە و نەوعی شەشەم قەلبە کە بە معنای عەقڵ هاتووە کە ڕەنگە شتێ ئاماژەی پێ بدرێ دوایی. ئەوەی مەبەستمە ئەم شەش نەوعەی ئەم پیاوە باسی کردووە هەرێکی وەظیفەیەکی جیاوازیە. کەیتە لای فەلاسیفەکانیش ئەوان هەر وایان وتووە، هەر قسەی وەحیان کردووە بەس بە نەوعێکی تر. چۆن؟ فەلاسیفەکان کاتێک کە باسی جیاکاری عەقڵ دەکەن دەڵێ عەقڵمان هەیە هەیۆلانییەوە تە. تەبعەن لە فەلاسیفەکان مەبەست فەیلەسوفە ئیسلامییەکانە یان دەرەوەی؟ نەخێر من کاتێک کە باسی فەلاسیفە دەکەم عادەتەن مەبەستم پێی فەلاسیفە یۆنانییەکانە، هەمیشە فەلاسیفەی یۆنانم لا مەتڵەبە و ئەوانیش بە مەسدەری مەعریفەی فەلسەفە ئەزانم. وەیلا من ئەم فەلاسیفانەی کە ئێستا هەن مەسەلەن ئەمانەش هەر ئەتوانی ئیسفادەیان لێ بکەی بەڵام من ئەمانە بە ئەسحابی نەزەریات دەزانم. من تا تالیس و ئەنیکسماندریس و ئەنیکسمانیس و سوقرات و ئەفلاتون و ئەوانە هەبێ ئیعتراف بەم داروین و مارکسیزم و ئەوانە ناکەم بۆ مەسدەر و سەرچاوە بوونی فەلسەفە چونکە ئەمانە زۆر تازەن و خاوەنی نەزەریەتیشن و ئیجماع نییە لەسەر فەلسەفە بوونیان. یەکەم فەیلەسوف کە ئیجماع بووە لەسەر ئەوەی کە فەیلەسوفە تالیس بوو. لە پێشەوە نەبوو بۆیە لیۆ ئەیهێنم کە پێم بڵێ ئایا پێشەوە فەیلەسوف نەبوو لە ناو یۆنانوش ئەڵێم با بەس ئیجماعی خەڵک کە هەر هەمووی متفق بێ لەسەر ئەوەی کە یەکەم فەیلەسوف لە ناو یۆنانە کێ بووە تالیس بووە بۆیە لیۆ ئەیهێنم کاتێک کە سەیری ئەمانە دەکەی کە عەقڵ جیاواز دەکەن دەڵێن عەقڵ بەشێکی هەیۆلانییە کە عەقڵی بالقوەی پێ دەوترێ واتە ئەم عەقڵە خوای گەورە دروستی کردووە ئیتر ئیمکانی ئەوەیە شت فێر بێ دوایەوە گەر کەمێک گەورە بێ بڕوا پێوترێ عەقڵی بالمەلەکە واتە بەس ئەوەنە بخرێتە گەڕ ئێستا بۆ نمونە من نازانم چی هەیە لە پشتمەوە بەس ئەگەر یەک تۆز بیر کەمەوە ئەوها دانیشم بڵێ من کە هاتم فڵان و فڵانم بینی ئەتوانم بە مەلەکە تۆزێ خۆم هیلاکەم بیگەمێ بۆیە بەشێک لە عەقڵ بریتە لە بیلمەلەکە واتە هەندێک شت هەیە تۆ ڕاستەوخۆ هەستی پێ ناکەی یا بە نمونە تۆ من دەبینی 10 ساڵە نەتبینیوم ئەم چاوە کە ئەم مەعلوماتە دا بە عەقڵت سەرەتا یەکسەر هەستی پێ ناکەی من ناناسی تۆ بەس یەک تۆز بیرەکەیتەوە من پێت دەڵێم من فڵانە کەسم لە فڵانە شوێن ئەم مەعلوماتانەی کە پێوتێت تەعەقول ئەمە بیلمەلەکەیە لە یەکەم ساتا کە من دەبینی پێی دەوتی عەقڵی بیلمەلەکە واتە ئەو عەقڵە ئێستا تەعەقولی نەکردووە بەس ئیمکانی ئەوەی هەیە شت فێر بێ با ئەمە نەوعی دووەمێتی کە لە نەوعی یەکەمی بەقوەترە. نەوعی سێهەمی کە لە نەوعی دووەم بەقوەتە عەقڵی بالقوەیە لەو کاتا کە شتەکە حاڵی بووی کە ئەڵێی ئا ئێستا ئازام ئەڵێ چی ئەو عەقڵی بالفعلی پێ دەوترێ. بە نموونە ئێستا جەنابت سایەقی بەڵام ئێستا تۆ سایەق نی بە بالفعل تۆ بالقوە سایەقی تۆ منیش سایەقم سایەقی دەزانم بەڵام سایەقی زانینی من ئێستا پێم دەوترێ سایەق بەڵێ ئەی خۆ ئێستا سایەقی ناکەم ئاخر ئەڵێم کاکە من بالقوە سایەقم بالفعل باش سایەق نیم بەڵام لەو دەقا کە سیاقەتەکە دەگەم پێم دەوترێ سایەقی بالفعل فكما فكذلك عقلی فعالی پێ دەوترێ عقلی بالفعلی پێ دەوترێ کە ویش ئەعلاترین مەراتیبێ لای بەشێ لە فەلاسیفەکان بە تایبەتی ئەفلوتین کە لەو کاتە تۆ بیرەکەیتەوە ئەگەیتە تەواوی جەوهری بابەتەکان و لە شتەکان تێدەکەی. ئاخیر نەوع، نەوعی چوارەم، پێی دەوترێ عەقڵی موستەفاد، ئیتر ئەو عەقڵە موستەفادە مەتاتیە. هەتا ئینسان زۆر گەورە بێ و زۆر ئەبحاث کا زۆر زیاتر شارەزایە. بە نموونە هەردووکمان دەرک دەکەین بەوەی کە ئاسمان شینە. هەردووکمان دەرک دەکەین بەوەی کە باران باریوە. ئەلەم کاتە کە من لە تۆ پرسم بارانە تۆش ئەڵێی بارانە و هەردووکمان ئەزانین باران لە هەور دێ ئەمە بە تەعەقول خۆ گەر سەیری ئاسمانیش نەکەین بەس بە مجرد بە تۆ بڵێم لە دەرەوە بارانە بە تەعەقول ئێمە ئەزانین ئەم بارانە لە ئاسمان هاتووە ئەمە ئەمە پێی دەوترێ عەقڵی موستەفاد بەڵام ئەمە پێی دەوترێ عەقڵی بالقوە بەڵام عەقڵی موستەفادی من لەگەڵ تۆ لەوا جیا بێتەوە تۆ گەر بڵێی کاکە گیان ئەم بارانە بەهۆی چیۆیە؟ بەهۆی ئەوەیە لە دەریاکان و هەڵم بەرزەوە بۆتەوە و چۆتە ئاسمان و دوایی خوای پەروەردگار لم تر ان اللە یزجی سحابا تەفاسیلێکت لایە. ئەو تەفاسیلەی کە تۆ ئەیهێنیت و من نایزانم ئەوان پێی دەوترێ مستەفاد. ئەینا هەردووکمان کە ئەزانین باران لە دەرەوە ئەبارێت و دێتە خوارەوە و لە هەورەکانەوەیە پێی دەوترێ عەقڵی بیلفعل چونکە تەعەقولمان کردووە لەو کاتە. بەڵام ئەو شتەی کە تۆ لە پشتەوە ئەزانی پێی دەوترێ وەکو چۆن نالی دەڵێ ئەحوەلی تەفرەقە نەزەر تەقویەی سەبەب دەکا، عاریفی وەحدەت ئاشنا لەم قسەیە ئەدەب دەکا، تۆ تەقویەی سەبەبم بۆ دەکەی، تۆ دێی ئەسباب و موسەبیبەکانم بۆ دێنی، بە هۆی چییەوەیە، لە کوێوە هاتووە، تا کوێ ڕۆشتووە، هۆکارەکانی چییە، ئەمجارە ئەوە پێی دەوترێ موستەفاد، کە ئەمە ئیشی بەشێکی زۆری فەلاسیفەکانە کە کاتێ باسی فەلسەفەیان کردووە وتویانە بریتییە لە عەقڵ، نە نەوعی یەکەمیان مەبەستە. نە دووهەمیان مەبەستە نە سێهەمیان مەبەستە. بۆیە خەڵکی کاتێک کە دێ شیکاری فەلسەفەم بۆ دەکا و باسی عەقڵ دەکا، وازانم عەقڵی خۆی مەبەستە، عەقڵی جەنابت نییە. عەقڵ لای ئەوان زیاتر لە دوانزە نەوعە. من چواریم باس کرد لەبەرئەوەی ئەم چوارە سەرەکی چونکە هەر یەکی و چەند بەشێک. ئەوەی مەبەستمە بەم شێوازە تەقسیمیان کردووە. خۆزگە بە تۆ. مامۆستا شتێکیشمان هەیە پێوەترێ کەمی عەقڵ، ئەمەیان چییە؟ کەمی عەقڵ؟ بەڵێ یانی عەقڵی کەم. ئەندازەی بچووکی عەقڵ، ئەندازەی بچووکی عەقڵ تەبعەن کێشە زۆر دروست دەکا. ئێستا مەسەلەن هەر لە باسی فەلسەفی ئەگەر بیێنم، ئەڕستۆ کاتێک کە باسی دەمارگیری و نەفامی دەکا ئەڵێ ضیق العقول، تەسکی عەقڵەکان ئینسان بەرەو کوێ دەکا؟ بەرەو ئەوە دەبا کە دەمارگیر بێ، نەزان بێ. حەتا لە فەلسەفەی صینیا هەیە ئەڵێ العقول الصغیرە تناقش الاشخاص، ئەڵێ ئەوانەی کە عەقڵیان بچووکە مناقەشە لەگەڵ شەخسەکان ئەکەن. پێی وایە گەر من تۆ تێبگەینم تۆ من تێبگەینی دنیا ئەگۆڕێ. بۆیە زۆر جار دەبینی لە ماڵەکانا کێشەیە لەسەر پەڕۆ، لە کاتێکا هەردووکیان ئەزانن یەکتری حاڵی کەن و حاڵی نەکەن هیچ لە قەزیەی سیاسی ناگۆڕێ. ئەم پێی دووی عەقڵی بچووک. پێی ناخۆش بێ کەیفی خۆیەتی ئاوا دەڵێن. عەقڵی گەورە مناقەشەی ئەحداث دەکا، چی ڕووی داوە لە دەرۆ. چونکە عەقڵێ لە سەرو ئەمەوە بێ، عەقڵی وەسەتی پێ ئەلێن، موناقەشەی ئەو ئەحداثانە دەکا و دەی هەڵیدەسەنگێنێ کە ئەمە ئیشی بەشێ لە سیاسیەکانە. ئەما حوکەما وا ناکەن کە ئەعلاترین مەرتەبەی عقولە، ئەوان یناقشون الافکار. تۆ گەر بتەوێ چەپ نەهێڵی ئەبێ ئەفکارەکان نەهێڵی نەک ئەشخاسەکان، چونکە ئەشخاس بڕوا دەدانی تر دروست ئەبێت. ئەما کە ئەفکارەکەت نەهێشت داڕمە. بۆیە خوای پەروەردگار مناقەشەی ئەشخاص هەرگیز هەرگیز قورئان خوای پەروەردگار یەک بە یەک ناوی صنادیدی قوڕەیشی نەهێناوە هیچ. حەتا کاتێک کە باسی وەلیدیش دەکا ئەفەرمێ ذرنی ومن خلقت وحیدا هەر ناوی ناهێنێ. بۆ لەبەرئەوەی ئەوێ ئەو ئەفکارەی کە ئەوان هەیانە نەمێنێ، ئەفکارەکان نەمێنێ، چونکە ئەفکار نەما فعلا ئەشخاصەکان نامێنێ و فعلا واشە. ئەوەی بچوکی عەقڵ بەرهەمەهێنێ زادەی چییە مامۆستا؟ ئەوەی بچوکی عەقڵ بەرهەم دەهێنێت هۆکارەکەی مکتسب. نەگەڕان مستفاد و موکتەسەبە واتە ئەوەی کە مرۆڤ وا ناکا کە بگەڕێ بە دوایا یەعنی لە مێشکی خۆیا کە دەعوا کە کل یدعی صحة العقل فمن ذا الذی یدری بما فیه من جهلی گەورەترین هۆکاری نەبوون یا کەمبوونی عەقڵ ئەوەیە کە ئینسان پێی وایە عاقڵە کە پێی وایە پێویستی نییە کە پێی وایە مەسەلەن ئەم زەلامە لەو مەرحەما نییە، لەو مەرتەبا نییە کە کۆمەڵێ مەعقولات هەیە لە دەرەوە پێویستان بە دوایە بچێ. بۆیە ئەوانەی حەتا لەناو فەلاسیفەکانیش غەیری عالەمی ئیسلامی کە ئەگەر کەسێک بێ لە دەرەوە ناوی هەموو زانایان بێنێ لە هەموو ئەدیان و فێرەقەکانی تر دەبینێ زۆرترین جینس لەناو دین و ئەدیان و مەزاهیبەکانا کە خۆی بە کەم زانیبێ، خۆی بە کەم عەقڵ زانیبێ، خۆی داماو و بەستەزمان و قەلەندەر زانیبێ و گڕانیی دەڵێن ئەهلی ئیسلام بوو. بۆیە لە هەموویان عاقڵترن. هەمیشە زانایان خۆیان هضم النفس دەکەن. ئەڵێ أرى الغر في الدنيا إذا كان فاضلا ترقى على رؤوس الرجال ويخطب شافعی دەڵێ وإن كان مثلي لا فضيلة عنده يقاس بالطفل في الشوارع يلعب. بۆیە دایم خۆیان بچووک کردووەتەوە چونکە زانیویانە مەعقولات هێندە زۆرە، مەعقولات هێندە زۆرە، تعقل هێندە زۆرە، ئەم عەقڵە بچووکەی کە خوای پەروەردگار بەمی داوە هێندەی ئەوە نییە کە حاسیس کا بە هەموو کولیات و جوزئیات بۆیە خۆی بچوک کردۆتەوە بەڵام خەڵکێک کە هەست نەکا چی هەیە لە دەرەوە پێی وا نییە کە هیچ نازانێ بۆ ئێستا خەڵکێک کاتێک کە لێی دەقەومێ دەغەڵەتێ ئەو کاتە ئەڵێ ئای چەنە نەفام بووم ئەو کاتە هەست بە نەزانینی خۆی دەکا کاتێک کە لێی دەقەومێ بۆیە باڵفر قسەی جوانە ئەڵێ خداع الناس أسهل من أن تقنعهم بأنه مخدوع ئەڵێ فێڵ لە خەڵک کردن ئاسانترە تا ئەوی پێی بڵێی تۆ غەڵەتاوی. خەڵک ئێستا پێی بڵێی غەڵەتاوی باوەڕ ناکا بەس فێڵی لەکەی ئاسانە. نەوعی دووەم ئیشی عالەمی ئیسلامی بوو کە ئیزانی ئێمە عەقڵمان کەمە بەس خەڵک ئەو قبوڵ ناکا بۆیە کاتێک کە بە لیبڕالیەک دەڵێی دەتەوێ بێنیتە سەر مەشرەبی وەحی سەرەتا وا بیرەکاتەوە کە ئەبێ واز بێنێ لەو عەقڵە و ئەو هەموو شتەی کۆ کردۆتەوە بە حسابی خۆی بەس ئەو لە بیدایەتەوە بزانێ کە هیچ نازانێ هیچی نەزانێ مەعقولات زۆر لەوە زیاترە کە ئەسڵەن ئێمە هەر بۆمان باس کرابێ. کە هەر لە قورئانا سەدان شوێن و ئایەت و حادیث هەیە کە خوای پەروەردگار ئەفەرموێ پێم نەوتوون. کە تۆ زانیت ئەمەندە داماوی نازانی ئەو کاتە هەست بەوە دەکەی کە چۆن بگەڕێی بەحث کەی. بۆیە سەرەتای هۆکاری کەمی عەقڵ نەزانینی مەعقولات. من لەوانەیە فزولیش بێ بەس پرسیارێک هەیە لە مێشکمان دروست بوو با بیکەم. ئایا لە نێوان ڕەگەزی نێر و مێیە کە خوای گەورە هەردووکی وەکو مرۆڤ دروست کردووە هیچ جیاوازییەک لە بچووکی و گەورەی ئەقڵا هەیە؟ بێگومان هەیە. جیاوازی تەنها لە بەینی ڕەگەزی نێرومێیا نییە، جیاوازی لە بەینی تەمەنیشا هەیە. پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام کە باسی ناقصاتی عەقڵەکە، جیاوازی تەنها لە خودی نیسبی ئافرەت نییە لەگەڵ پیاوە، خودی نیسبی ئافرەتیش لەگەڵ ئافرەتیشا هەر هەیە. یعنی ئینسان بەوە گەرم نەبێ کە پێی وایە عەقڵی کەمە. هەموو جینسەکان هەم پیاو هەم ئافرەت عەقڵیان کەمە. هەموو جنسەکان. بەراورد دەڵێم یانی. بەراورد لە بەینی نیسبی خۆیانا کەس بۆ کەس جیاوازە. ئێستا بۆ نموونە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام. کەس بۆ کەس بەبێ ئەوەی تەحدیدی جنس بکرێ یا ڕەگەز بکرێ. بەبێ ئەوەی تەحدیدی جنس کرێ پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام کاتێک کە باسی ئافرەتان دەکا دەفەرموێ کمل من الرجال کثیر. پیاومان کامڵ هەیە بەڵام لە ئافرەتا فڵان و فڵان هەیە. ئەگەر تۆ بە نیسبەتی ئەشخاس بیهێنی ئەڵێین فڵانی ئافرەت و فڵان و فڵان دەقاتی عمومی پیاوان عاقڵتر بوون. بەڵام بە نیسبەت ئەو کێشە و مەشاکیل و زخ و تاتانەی کە لەسەریانە کە ئەمە شتێکی نیسبیە، شتی نیسبیش ئەحکامی لەسەر مەبنی ناکرێ. شتی نیسبیش ئەحکامی لەسەر بنیەت ناکرێ. ناکرێ تۆ لە سوڵحێکا بێنی دوو کەس بڵێی مادەم ئەیان ئافرەتە ئەقڵی کەمترە وەڵا من بە گوێی ئەمەکەم و بە گوێی ئەمە شتی نیسبیە. نیسبیەن جەنابت خوێنەواری ئەم خوێنەواری تۆ فەرز ناکرێ بەسەر من خوێنەوارەکان من کەسی ترێنم زۆر لە تۆ خوێنەوارتر لەبەرئەوە ئوموری نیسبی لە شەرعا قەت ناکرێ بە ئەحکام ئەحکام لەسەر نیسبەت تەتبیق ناکرێ. زۆر باشە جەنابی مامۆستا دەست خۆش بەس یعنی عادەتەن ئێمە لەوەی کە دەخوێنین لەوەی کە فێر دەبین لەوەی کە باسی عەقڵ و ژیری دەکەین یەکسەر ئاگاییمان بۆ شوێنێکی دیاریکراو دەڕوا بەڕاستی پرسیارێک بکەین ئەویش ئەوەیە شوێنی عەقڵ لەکوێ؟ طبعا ئەمەش یەکێکە لەو بابەتانەی کێشمکێشمی زۆری لەسەر هەم لەناو ئیسلام هەم لەناو فەلاسیفەکان هەم لەناو ئەتیبا. بەڵێ. هەر سێ نەوعەکە من وابزانی وەڵامەکەی کورتە بەکچی دیارە وەڵی تیایەتی چونکە یەکێکە لەو بابەتانەی قەدەری خوای پەروەردگاریش مەتاتی ئەمە هەندێ ئەلفاظمان هەیە پێی دەوتێ اذا اجتمع افترق و اذا افترق اجتمع هەندێ جار ئەلفاظمان هەیە کاتێک کە بەیەکەوەن ئێستا وەکو ئینس و جن کاتێک کە باسی ناس کرا جنیشی تیایە بەس کە بەیەکەوە هاتن جیا بنەوە ئێستا عەقڵ و فوئاد لەگەڵ قەلبا سێ ئەلفازن جاری وا یەکیان بە هەرسێکیان وتێ جاری هەرسێکیان سێ مانای جێ ئەوەی قسەیە شوێنەکەی کوێیە طبعا فەلاسیفەکان ئەغلبی فەلاسیفەکان ئەغلبی فەلاسیفەکان لەگەڵ معتەزیلەکانە لەگەڵ نەسێک کە لە ئیمامی ئەحمەدەوە هاتووە بەشێکی باش لە ئەهلی ئیسلام پێیان وایە کە شوێنی عەقڵ ناو مۆخایە هەم ئەتیبا بەشێ لە ئەتیبا هەم بەشێ لە فەلاسیفەکان هەم نەسێک لە ئیمامی ئەحمەدەوە هەم ئەهلی ئیعتیزال و بەشێک لە ئەهلی عقول پێیان وایە کە ئەسڵی عەقڵ لە ناو مۆخایە بەڵگەیان لەسەر ئەوەیە ئینسان ئەگەر شتێ بکێشرێ بەسەریا عەقڵی لەدەست ئەدا کە شتێ بکێشی بەسەرتا تۆ عەقڵت لەدەست دەی مەعنای وایە شوێنەکەی لە کوێیە مەعنای شوێنەکەی لەسەرە و ئەگەر ئینسان مدەیەکی زۆریش بیرکاتەوە سەری دێشێ زۆر بیرکاتەوە زۆر بیرکاتەوە سەری دێشێ کاتە ئەم عەقڵە لە ناو مۆخایە ئەگەر وانەبێ بۆ وای لێت. بەڵام لە مقابیلا جمهوری زانایان و بەشێکی باش لە ئەتیبا و بە تایبەتی تەحلیلی تازەی ئێستا کە زیاتر لە 5000 نەوع بەس نەخۆشی دڵمانێ کە زۆر ڕەگی شوێنی تریان بەستۆتەوە بە دڵەوە حتا مەسەلەن زمان تازە لە ئەبحاثی تازە هاتووە باشە خوای پەروەردگار کاتێک کە بە پێغەمبەری خوا علیه الصلاة والسلام ئەفەرموێ ولو تقول علينا بعض الاقاويل لاخذنا منه یمین ثم لقطعنا منه الوتین وەتین کوێیە؟ وەتین ڕەگێکە لە ناو دڵا حەقی چیە بەسەر زمانەوە؟ باشە من کوردەواری ئەڵێم ئەگەر دەستم بۆ بەری دەست دەشکێنم نەموتوە قاچ ئەگەڵێم ئەگەر قسە بکەی مەسەلەن ئەو شوێنە ئاماژە پێ دەکەم ئەجل لە کە مەبەستمە کە تۆ ئیشت پێ کردو چاوم تێ بگری چاوت دەردێنم ئەجل لە کوڵ ئیش بۆ کەم باشە بۆ خوا فەرمی ئەگەر تۆ بە زمان درۆ بکەی من دڵ تەقرتێنم دڵی دامە حەقی چیە بەسەر زمانەوە؟ نا ئەبحاثەکان پێ دەڵێ کاکە ئەم زمانە ڕەگێکی هەیە لە ناو دڵا کە ئەو وەتینەی پێ دەوتێ بقرتێ زمان لاڵە بێ تازە لە ئەبحاثی تازە سێرەکەن نە دڵ ئیشی زۆر زۆرە ئەم ئیشە زۆرەی دڵ وای کردووە کە بڵێن کاکە گیان عەقڵ هەم ئەتیبا هەم ئەهلی جەمهەرەی ئەهلی ئیسلام هەم بەشێکی باش لە فەلاسیفەی کۆن بڵێن لە ناو دڵایە بە تایبەت سەیرەکەی پێغەمبەری خوا علیە الصلوة والسلام فەرموویەتی الا وان فی الجسد مضغە اذا صلحت صلح الجسد كله واذا فسدت فسد الجسد كله دوای خوای گەورە فەرمووی فتكون لهم قلوب يعقلون بها ئایا دڵێکیان نییە کە يعقلون بها يعقلون بها یا لهم قلوب لا يفقهون بها ئەوجا لا يعقلون کەیە دیسان دڵیان هەیە بەڵام تەعقولی پێ ناکەن ئەمە و کۆمەڵێ بابەتی تر کە ئەم خیلافە وا دەکا حەلی بۆ بدۆزیتەوە کۆمەڵێ خیلاف هەیە لەناو ئەهلی ئیسلامە کە محققین کردویانە مدققین هاتوون حەلیان دۆزیەوە طبعا مدققین لەناو ئەهلی ئیسلامە ئەو چەرخەیە کە ئیبن القەیم و ئیبن تەیمیە و ئیمام ئیبن حەجەر و نەوەوی و زۆرێ لەو زانایانەی ئیبن کەثیر و ئەوانەی کە لەو چەرخانە هاتوون ئەو خیلافانەی کە لە پێشەوە هاتوون حەسمیان کردووە کاتێک کە دەبینی ئیبن القەیم زۆر لەسەر ئەم بابەتە ئیشی کردووە دێ کە ئێ حەسمی بکا حەتا ئیبن تەیمیەش دەڵێن کاکە گیان ان القلب یا ان العقل متعلق متعلق بهما وفيهما ئەفەرموون عەقڵ ئەمە قسەی ئیبن القەیمە ئەفەرموێ هەم لە ناو مۆخ و سەرایە هەم لە ناو دڵیشایە بەس چۆن ئەڵێ جارێ ناکرێ بڵێ هەر لە ناو سەرایە ناکرێ بڵێ هەر لە ناو سەرایە چونکە کاتێک کە تۆ ناڕەحەتیەک دەبینی یەکەم شوێنت کە ئازاری پێ دەکات دڵتە ئێ تۆ ئەوە مەعقولات کاتێک کە تۆ خەبەرێکت پێ دەگا خۆ خەبەرەکە لێدان نییە ئەم خەبەرە. ڕاستەوخۆ بە عەقڵ تێدەگەی باوکتە وەفاتی کردووە ئەگەر ئەو بمرێ لێت دەقەومێ چی بکەی بۆ خۆشەویست کۆمەڵێ مەعقولات لە مێشتا یەنی یەکەم شوێن کە ئازاری پێ گەڵی ئای دڵم کاتە ئەو مەعقولاتەی کە لە مێشکی مرۆڤ ئەیهێنێت و ئەیبا یەکەم شوێن کە ئازاری پێگا دڵە. دوایەوە ناشکرێ بڵێی وەکو چۆن ئەڵێی لە سەرانیە چونکە سەریش وەکو چۆن ئەڵێی شوێنی مەناتی بیرکردنەوەیە بەڵام ئەوەیە وەکو پرسیار لە زانایان کرا بما نلت هذا العلم فەرمووی بلسان سئول وقلب صدوق یعنی دڵ ئەوەندە لایان گران بوو بەڵام کێشەکە ئەوەیە چۆن لە هەردووکیانایە ئاوا دەفەرموون دەفەرموون إن المريد لا يكون مريدا إلا بعد إدراک ئەفەرموو مرید اصل الادراک فی القلب ابن تیمیە دەفەرمێ ابن القیم دەفەرمێ لە قەلبایە لە دڵایە بەڵام چۆن لە مۆخیشایە ئەڵێ کە فکما ان السمعیات تدرک عن طریق الاذن ئەڵێ هەروەکو چۆن شتەکان کە ئەیبیسیت بە گوێ ئەیدەیتە مۆخ ئەیدەیتە ناوە هەروەکو چۆن بەسەریات ئەو شتانەی کە دەبینرێ ئێستا من تۆ دەبینم تۆ من دەبینی بە چاو دەیداتە ناوەوە فکذلک المعقولات لە ڕێی مۆخەوە دێتە ناو دڵەوە هەرچی شتەیەکە معقولاتە محسوسات بەپێی ئەمە حاسیسە لەمس بەهۆی دەسەوە من ئێستا ئەگەر چ هەموو گیا هەرچی ئەحاسیسی خۆمە ئیلغای کەمە بەس بە مجرد دەسم معلومەیەکم بۆ نقڵەکە بۆ ناوە بۆ ناو دڵەوە دەڵێ فکذلک ئیشی ئەم مۆخە ئەم مێشکە لە ناو مرۆڤە ئەوەیە ئەو معلوماتانەی کە محسوسات نییە کە مەعقولاتە ئەینێرێتە ناو دڵ والقلب هو الحاکم ولا عکس قەلبیش حوکم دا بەسەر مۆخە نەک مۆخ حوکم بدا بەسەر قەلبە کەواتە ئیشی گواستنەوەی مۆخ تەعەقولە بەڵام لە ناو خۆیان نا نقلێکا بۆ دڵ تا لێوە بڕیارەکە بدا بەپێی دڵ تا لێوە هەڵی سەنگێنی تا لێوە بێنی تو بۆیە خوای پەروەردگار کاتێک کە ویستویەتی بەشەر بەرەو سەڵاح بەرێ موخاتەبەی لەگەڵ عەقڵا قەلبا کردووە کاتێک کە ویستویەتی بیان ناسێت و پێیان بڵێ کە ئەم دڵانە نەخۆشن پێویستە خۆیان چاککەن ئەم کەسانە نەخۆشن پێویستە خۆیان چاکەن نافەرمێ مۆخیان گەنیوە وەک خۆمان دەڵێین ئەڵێ ئەفەرمێ قلوب قلوبهم قاسية ثم قست قلوبهم قلوب منكرة باسی في قلوبهم مرض باسی مەڕەض دەکا، باسی نەخۆشی دەکا، باسی قەساوەت دەکا، باسی ئینکار دەکا، باسی کلا بل ران علی قلوبهم یانی هەرچی ئەنواعی دەردە خوای پەروەردگار دەیگەڕێتەوە بۆ قەلب لەبەرئەوە ئەو حاکمە ئەو حاکمە چونکە تۆ گەر حاکمەکە چاکەی ڕەعیەت چاکە بێ بۆیە ئیمامی غەزالی فەرمی فساد الرعية بفساد الملوك وفساد الملوك بفساد العلماء بۆ لەبەرەی وتویانە العلماء هم الحكام على الأمراء ولا عكس ئێستا بە عەکسەوەیە کاتی خۆی وانە بوو عومەلا عولەما حوکام بوون بەسەر چیەوە بەسەر ئومەرا بۆیە کاتێک کە ویستویانە بی ئێ چاکەن عالمەکانیان چاکردووە بە هەمان شێواز ئەگەر بتێ بی ئێ چاکەی لە جەستەیە پێویستە عەقڵ قەلب چاکەی لەبەرەوەی قەلب مەناتی تەعەقولە کە دەیباتە مۆخ و لە مۆخەوە جارێکی تر دێتەوە دەرەوە و بە هەمان شێواز عەمەلیەکە عەکس دەبێتەوە بۆیە شاعیریش دەڵێ وما الرجل الا حیث یسعی بها القلب قاچ چیە هەر ئەوەیە کە دڵ باسی هەوای خۆیە کاکە بە کوێ کوێ ئەدڕە ئەڵێ ئەمە خۆ بەدەست من نییە دڵمە دڵم وا دەڵێ بۆیە هەرچی مەعقولاتی مەعشوقەکان هەیە کە دەیەن و دەیبەن لە ئەدەبیاتە لە کۆن و تازەیە هەمی باسی دڵەکە. منیش وە خەریکە وا تێگەم کە یەکلا بمەوە بۆ دڵ مەسەرەن بۆچی ئەخیر ڕێی وا نییە ینی کە لە دڵا بێ و لە مێ. هەر ئەوەیە بەس خاتری مۆخ ئەبێ بگیرێ. بگیرێ. ئیخ ئەی مۆخ لەو یانی من نموونە من بڵێم کاکە گیان من من ئەڵێم بە تۆ بە چاوی سەر ناتبینم بەس ئەتبینم ئەزانم تۆ هەی من چاو داخەم و ئەشتبینم ئەزانم جەنابت هەیت و ئەوانە بەس ناکرێ خاتری چاو نەگرم. چونکە چاو ئەو مەعلوماتە نی بە من داوە من ئەڵێم تۆ لەبەر چاو مای. بابەتەکە تەنها خاتر گرتنە؟ نا هەر حەقیقەتەن هەیە ئێستا بە نموونە من دەڵێم جەنابت لەبەر چاو مای بە تەلەفونیش پێ دەڵێم خۆ لەو کاتە تۆ وجودت نییە بەس بە مەعقولاتی خۆم جەنابت دێنم دەتکەم بەو کەسەی کە بینیومی کێ ئەم شتەی پێدام سەرەتا چاو پێیدام ناکرێ من پشتگوێی خەم لە کاتێکا هەموو شتەکان ئەو پێیدام مۆخ ناکرێ پشتگوێ خرێ لەبەرەوەی مەعقولاتەکان لە ڕێی ئەوە هاتۆ بۆ دڵ ئەگەر ئەو نەبێ دڵ ناتوانێ ئیدراکی پێ بکا بۆیە کەسێ ئەگەر مۆخی نەبێ دڵیشی نابێ ئەوانەی کە اجلکم اللە پێیان دەوترێ مەجانین دڵیژیان لە نوقتەیەکا وەساوە دڵیان لە نوقتەیەکا وەساوە یا لە نوقتەی عاتیفا وەساوە هەمیشە دەگری بەستە زمانە ئەپاڕێتەوە یا لە نوقتەی عەسەبیا وەساوە هەمیشە تووڕە دەبێ و شەڕ دەکا شێت ئەو ئەنواعانەی زۆرە مەجانین حکایەتیان زۆرە ئەمن دەڵێم ناکرێ خاتری بگری نە لەبەرەوەی احترامن بۆ مۆخ نە. لەو ڕێگەوە ئێمە لەو ڕێگەوە مەعقولاتەکە هاتۆتە ناوی، لە ڕێگەی چاوە بەسەڕیات هاتۆتە ناو مۆخەوە، من ئەکرێ بڵێم بێ چاویش تۆ لە بەرچاومای فڵان ئەزانم چییە، مەسەلەن من ئێستا باسی کەعبەت بۆ بکەم، کەعبە لە بەرچاوتانی، ئەڵێم پەردە ڕەشەکەی کەعبە لابراوە، ڕاستەوخۆ تۆ دەزانی کە لابرێ دیوارێکە و ڕەنگی قاوەیی و هەموو شتێکی دێتە بەرچاوت، ئەم مەعقولاتەت بە چی زانی؟ بە چاو. ئێستا خۆ چاوت ئیش ناکا، خۆ نایبینی، ناکرێت تۆ وەکو چۆن ئەڵێی حساب بۆ ئەو ئەحاسیسە نەکەی کە بەهۆی چاوە هاتووە فەکەزالیکە ئیشی مۆخ ئەوەیە بۆیە من بۆیە دەڵێم با حەل بکرێ بەداخەوە ئەو زانانەی کە هاتوون تەنها باسی قەلبیان کردووە خاتری مۆخیان نەگرتوو ئێ خاتری مۆخ نەگری دەباشە من مۆخ دەرێنم بزانم کێ توانێت تعقل کا بە قەلب دەباشە من مۆخ دەردێنم عەزێتی ئەدەم ئەیشکێنم لە ناوی دەبم بچووکی دەکەمەوە بزانم قەلب چی دەکا. مەحوی لەم جەدەلەیا شعرێکی هەیە باسی دڵ و سەرەکە. ئەڵێ دڵ کە هۆشێکی نەبێ و سەرکی وەنیە؟ بەڵێ. ئەویش شتێکی ئەوە. بێگومان ئەو تەقریبەن هەر ئەو عەمەلیەیە کە من دەڵێم. ئەوەی مەبەستە کۆتایی لەسەر ئەم قسە بێن ئەوەیە کە ئەم دڵە کاتێک کە دەگوازرێتەوە بۆ یەکێکی کە تەواوی مەعقولاتی ئەو دەچێتە ناو ئەو نەخێر نەخێر زای وەکو چی وایە ئێستا سیارە بریتە تەشبیه نەبێ بریتە لە مەکینە مەکینە پێی وترێ قەلب. ئەگەر ئەم مەکینە بخەیتە سەر سیارەیەکی تر ناڕوا ئیلا دەبێ سکانی هەبێ تاوی هەبێ چی هەبێ ئەم ئەم دڵە کاتێک کە ئیگوازیتەوە ئێستا عملی زەرعی قەلبمان نییە مەگەر دە باشە ئەو کەسانەی کە دەڵێن هەرچی مەعقولاتە لە دڵایە با پێمان بڵێن بۆچی کەسێک کاتێک کە زەرعی دڵی بۆ دەکرێت لە کەسێکی ترە تەواوی مەعقولاتی ئەم ناچێتە مێشکی. ئەگەر وایە ئەگەر ئەگەر قەرار بێت لەناو ئەمایە بۆچی ناچێتە ناوی نا ئەمە ڕێیەکە خوای پەروەردگار وای دروست کردوە پەیوەستە بە مۆخەوە ئەم مەعقولاتە بێ ئەو بیگەیەنێ ئەگەر هاتوو مۆخیش و دڵیان گەیاندە ناو جەستەی ئینسان بێگومان دەبێت ئەو ئینسانە کاملی کە لێرە ئیدراکاتی بڵێن تەواوکەری تەواوکەری یەکترن بەس ئەلێرا کێشەمان هەیە ئایا کامیان حاکمن بەسەر کامیان فەلاسیفەکان دەڵێن مۆخ حاکمە بەسەر دڵە ئەهلی ئیسلام دەڵێن عەقڵ حاکمە بەسەر مۆخ ئەوە جیاوازەکە ئەوان دەڵێن مۆخ دڵ حاکمە بەسەر بەڵێ ئەوان دەڵێن مۆخ حاکمە بەسەر دڵە ئەهلی ئیسلام دەڵێ نەخێر دڵ حاکمە بەسەر مۆخ هەر ئەوەیە جیاوازەکان بۆیە لای ئەوان لای فەلاسیفەکان کاتێک کە باسی مۆخەکەن کاتێک کە باسی سەر دەکەن دەڵێن بەهۆی تەعقولات و ئینسان دڵی بە شت خۆشە بێ بیر دەکاتەوە چی بەڵام ئەهلی ئیسلام نە دەڵێ دڵ وا دەکا عەقڵیش بیر کاتەوە یا بیر نەکات. لەوانەشە هەبێ بڵێ کاکە گرنگ نییە لە مۆخە یان لە دڵای گرنگ ئەوەیە بەکاری بێنی. فعلا فعلا بیری پێ بکەیتەوە. بەهەرحاڵ کاتەکەمان کەم ماوە بەس هەوڵەدەین ئەوە بکەین مامۆستا چۆن ئیسفادە لە عەقڵ بکەین و عەقڵ ئەگەر ئیسفادەمان لێ کرد تا کوێ ئەمان با بۆ دەرککردنی بابەتە حەقیقەتە حەقیقەتەکانی دین با بڵێین. خۆی لە فەلسەفەی هیندۆنیزمەکانا شتێک هەیە ئەڵێ ئێمە پێویستمان بە پێغەمبەران نییە. بۆچی ئەڵێ ئەم پێغەمبەرانە کاتێک کە شتیان هێناوە علی نبینا علیه الصلوة والسلام طبعا هەر باوەڕ بە پێغەمبەران ناک براهما و شودەری و ئەوانە قەناعەتیان بە خوایەک هەیە و خەڵاس ئیتر بەشێکیان ئەو خوایە کە ئێمە ئەیڵێن بەشێکیان خوایەکی ترە ئەوەی مشکیلەیە ئەوەی قەناعەتیان بە پێغەمبەران نییە بۆ ئەڵێن پێغەمبەران ئایا چیان بە خەڵکی وتوو ئەگەر شتێکی مەعقولاتیان وتووە ئێمە خۆمان بە عەقڵ مادەم قابیلی قبوڵ عەقڵ قابیلی ئەوەیەتی کە قبوڵی بکا ئێ ئەم عەقڵە بێ پێغەمبەرانیش هەر ئەتوانێ بگاتە ئەو مەرحەلە. کەواتە چ لازمە عەزیەتی کۆمەڵێ پێغەمبەر بدرێت و بێنرێ و بەو شێوازە من شوێنی کەوم و بە گوێی ئەو کەم و ئەم حیکایەتەی تۆ باسم بکە وێ لێ قسەی دەرنەچی. ئەو شتێکی مەعقولی هێناوە مەعقولیش مادەم ئیمکانی تەعەقولی هەیە من خۆم ئەیکەم. ئەگەر ڵێی نەخێر ئیمکانی تەعەقولی نیە دەی نامەعقولی پێ وتووم هەر باوەڕی پێ ناکەم. ئەگەر شتێکی نامەعقولی وتووە ئەوە هەر ئیمکانی نیە باوەڕی پێ کەیت و شوێنی کەوی. لە جوابا دەبێ بوترێ چی؟ نا وانیە، پێغەمبەران جاءوا بمحارات العقول نەک بمحالات العقول، پێغەمبەران هاتوون علی نبینا علیە الصلوة والسلام عەقڵ شۆک کەن نەک نەزۆکی کەن. فەرقی ئەم دوانە چیە؟ فەرقی ئەوەیە ئەمەیان ئەمەیان شتێکت پێ قەت پێغەمبەران علی نبینا علیە الصلوة والسلام و لە قورئانیشدا قەت شتێکیان نەوتووە بە بەنی ئادەم کە ئیمکانی ئەوەی نەبێ ئەم کەسە چی بکا تێبگا، شتی نامعقولیان قەت نەوتووە. بەڵام قەتیش شتێک نەبیستراوە شتێک نەبیستراوە تۆ بتوانی بە ئاسانی دەستت کەوێ ئەو ڕێگەیەکی دووری بۆ نزیک کردوویتە تۆ یعنی ئەگەر ئەو نەبوایە تۆ بە درەنگ پێگەشتی هەر لە هەر نەگەیشتی یا هەر نەگەشتی ئەحسن ئێستا بۆ نمونە ئەنیشتاینیش خۆ وا لە کاکە من چۆن مێلورەیە لەسەرا بێنم بڵێم تۆ لەسەرای سەریش تووکە تووکیش و سەریش بە جەستەوەی و جەستەش. کەسێکە لە ماڵە و ماڵیش لە گەڕەکایە و گەڕەک لە شارە و شاریش لە وڵاتایە و وڵاتیش لە قاڕایە و قاڕەش لە زەویایە و زەویش یەکێکە لە ملیۆن هەسارە، ئەم مێلوورە چۆن هیچ تێناگا؟ فکذلک ئێمە عەقڵمان ئاوایە لە چاو گەورەیی خوا لێی تێناگەین. بۆیە تۆ هەتا ئەتوانی بیرکەیتەوە لەوەی چۆن سەرەتای بوونەوەر هاتۆتە گۆ ئاخیری ئەم بوونەوەرە بۆ کوێ دەچێ؟ بە عەقڵی خۆت ئەونە ڕێگەکە دوور و درێژە نایگەیتێ. بۆیە بەشێ لە فەلاسیفەکان حەتا کاتێ لە متەسەویفی فەلاسیفە، تەبعەن کە دەوترێ متەسەویفی فەلاسیفە بریتی نییە لە فەلاسیفەی ئیسلامی. متەسەویفی فەلاسیفە لە کۆنا فەلاسیفە هەبوون ئەهلی تەسەوفیان پێ وترا بەو مانایەی کە زیاتر بابەتی لاهوتی زاڵ بوو بەسەر ناسوتیەکەیان. ئەڵێن ئێمە کاتێک کە ئیش لەسەر خوا بۆیە ناکەین بەشی یان باسی خۆی هەر نەکردو لێیان پرسیوە بۆچی ئەڵێ ڕێگاکان ئەونە دوورن تەمەنیش ئەونە بچووکە عەقڵیش ئەونە کەمە هەرچی بڵێی غەڵەتەکەی پێغەمبەر دێ علی نبی علیە الصلوة والسلام ئەم ڕێگە دوور و درێژەت بۆ چی لێکە بۆ کورتەکاتەوە پێ دەڵێ سەرەتای بە قورئان پێ دەڵێ سەرەتای ئێمە لە ئادەمەوە هاتوو لە حەوا هاتوو ئاوا دروست بووین و بەیانی ئەمرین و زینوە بینەوە و هەموو هاوکێشەکان لە دووسی ئایەتا پێ دەڵێ ئەمە خۆت دەتوانی بیگەیتێ نایگەیت لەبەرەوە ئەمە کاتێک کە پێدەوتێ پێ محارات العقول عقل شۆک دەکا کاتە ئیشی ئیدراکاتی وەحی ئەوەیە ڕێگەی دوورت بۆ نزیک دەکاتەوە نەک ڕێگەیەک داخرابێ لە عقل بۆت کاتەوە شتی وا نییە ئەم خوای گەورە کە عقلی وا دروست کردووە هەموو معلوماتەکان بکرێ وەرگری هەر لەبەر خاتری ئەوەیە شتێک کە بزانێ وەختت نییە پێت ناڵێ بەرمونە خوای گەورە کاتێکە لەگەڵ سەحابەکانە مخاتەبە کە لە زەمەنی قوڕەیشە لەگەڵ ئەوانەی کە لە زەمەنی پێغەمبەری خوان علیە الصلوة والسلام فەرمووی، والخیل والبغال والحمیر لترکبوها وزینە، ئێمە ئەسپ و سواری و هێستر و اجلکم اللە ئەمانەمان دروست کردووە بۆ سواربوون و جوانی، ویخلق ما لا تعلمون، لە ئایندەیا هەندێ شت دروست دەکەن ئێستا ئێوە نایزانن کە ئەم سەیارە و شتێ. بە نموونە گەر بە کەسێک بوترێ بە شەوێک لە مەکەوە چیتە قودس بە خەڵکی ئێستا بڵێم بڵێ جا ئەوە چییە؟ هەر ئەسڵەن ئەڵێ مەعلومات نییە. ئەوەندە لای ئاساییە بڵێم کەسێک بە شەوێک لە مەکەوە چێتە قودس هەر ئەڵێ مەعلومات نییە، بەڵام بۆ خەڵکی زەمەنی قوڕەیش یانی یەکێ بوو لە محالات، بەڵام بۆ ئەو زەمەنە محالات بە جنونیان نەزانی، بۆ ئێستا زانی نەخێر محاراتە، محالات نییە، مەحال نییە، حەیرانە. یانی ئەگەر مامۆستا هەرچەند کاتێکی بەرنامەکەمان خەریکە تەواوە بێ، بەڵام با من ئەم نیوە پرسیارەش بکەم لە چوارچێوەی ئەم پرسیارەیە. ئەگەر ئیعتیماد لەسەر عەقڵی خۆمان بکەین بۆ دەرککردن بە حەقیقەتە دینییەکان ئیسلام با بڵێین تا کوێمانە بە عەقڵ؟ ئەو نوقتەیە کە دەبێتە هۆکاری کێشە. بۆیە کاتێک کە ئیسلام دێ بە عەقڵ ئەڵێ تەسلیم بە، نە لەبەرئەوەی عەقڵ لە کار خەی، لەبەرئەوە ئەم عەقڵە گەشە بکا. من دێم مامۆسایەک دێنم و شاگردێ دێنم، ئەم شاگردە بە کەیفی خۆی ئیش ئەکا، سەقەتە، ئەم بابەتە گەورەیە، کاکە دەستە بڕی، وا نابێ. شوێن ئەم پیاوەکەوە عەقڵت گەشە ئەکا. ئەم عەقڵە دێنین کە پێی وترێ شاگرد، نەقڵ پێی دەوترێ وەستا. دەڵێی شوێنی خە تا ئەوەی گەشە بکا. چونکە تۆ ناگەیتە ئەو مەرحەلەی کە ئەو پێی وتی. نەک ئەم دوانە دژی یەک بن. ئەم دوانە تەواوکاری یەکن. چۆن؟ نەقڵ عەقڵ تەواوی ئەکا، چونکە ئەگەر عەقڵت نەبێ هەر لە نەقڵ تێناگەی. ئەسڵەن هەر نەقڵ نەهاتووە بۆ کەسێک کە عاقڵ نەبێ. ئەسڵەن نەقڵ هەمیشە مخاتەبەیە لەگەڵ ئەوانەی کە ئەهلی عەقڵن. وە دوایەوە عەقڵیش ئیشەکەی لەوەدایە. ئێستا ئێمە حالیەن حالیەن لێرەدا گڵۆپمان بۆچی هەڵکردووە؟ لەبەرئەوەی ئەو خۆرەی لە دەرەوەیە نایەتە ژوورەوە. ئەگەر خۆر هەبوایە ئیشمان بە گڵۆپ نەبوو. فە ئیشی نەقڵ ئەو خۆرەیە ئەو خۆرەیە کە ناچێتە ناو هەموو دڵێکەوە. پێویستە جارجار بەو گڵۆپانە کە بێیتە وترێ عەقڵ بۆی هەڵکەیت و بیهێنی. ئەم عەقڵە ئەبێ وەکو ئەم گڵۆپە جارجار ئەو مەعلوماتانەی کە هەیە لەسەر شێوازی ئەو شەکڵەی کە لە نەقڵا هەیە بۆی بخەی، بۆیە لە قورئان و سوننەتا کۆمەڵێ بابەت کە وەحیە، بەڵکو تەواوی بابەتەکان کە خوای پەروەردگار باسی کردووە هەمووی هۆکاری داناوە کە بۆ وایە. بۆ ئیمام ابن قیم ئەفەرموێ تەواوی محەڕەماتیش لەبەر خاتری ئەوەیە زەرەر بە عەقڵ ئەگەیەنێ. ئەگەر من لێت ئەپرسم ابن حزم ئەفەرموێ، تەبعەن ئەوە پرسیاری عارەق بۆ حەرام کراوە؟ لەبەرئەوەی عەقڵ بچووک ئەکاتەوە. مخدرات ئەوانەی کە ئەقڵ هەرچیش پەڕۆ کەهەنە شوێنی تەعەسوب دەمارگیری هەرچی شت لە شەرعا تۆ ئەیبینی حەرام کراوە هەرچی شت دەیبینی حەرام کراوە لەبەرئەوەی ئەقڵ بچووکەکات حەتا زیناش لەبەرئەوەی ئینسان کە شوێن شەهوەتی کەو بە مروری زەمەن وا دەکا عەقڵی کەم دەخاتەوە هەموو ئەو بابەتانەی کە لە شەرع حەرام کراوە لەبەرەوە عەقڵ کەم دەکاتەوە کاریگەری سلبیان لەسەر فعلا عەقڵ. کاتە شەرع هاتووە لە هەموو بابەتێکا چی بزانێ ئەم عەقڵە لە جێی خۆیایەتی دایناوە چیش بزانێ زەرەری لێدا کەمی کردۆتەوە کەواتە ئایا دوای ئەم هەموو حیکایەتە لەسەر عەقڵ ئەکرێ من بێم بڵێم تەعاروضی عەقڵ و نەقڵ؟ ابن تيمية کتێبێکی لەسەری دەرء تعارض العقل والنقل ئەمە نابێ عقل و نقل تعارض بێ چونکە مکملی یەکترن بەڵام کامیان حاکمە بەسەر ئەوی تریانەوە ئەڵێین با بزانین کامیان معقولاتی زۆرترە. جوانە. کامیان حاکمە کامیان معقولاتی زۆرترە ئایا عقل معقولاتی زۆرترە یا نقل؟ بۆ نقل عقلی تیا نییە بۆ چ بابەتێ هەیە لە نقڵا بە عقل نەیکردبێ؟ ئەسڵەن یەک بابەتی نەقڵم پێ بڵێ مەعقولات نەبێ ئێ دە من سێرەکەم نەقڵ مەعقولاتی زۆرترە مەعلوماتی زۆرترە ئیدراکاتی زۆرترە ئێ زوڵمەکەم مەقڵە هەر عەقڵیەن قبوڵ نییە ینی کاتە مەجبور ئەمیانە بێ تەسلیمی ئەویان. نەقڵ نەقڵ ناکرێتە دەست عەقڵ بەس عەقڵ. نەخێر ئەبێ ئەبێ پەرداخ بچێتە ناو ژوورەوە نەک ژوور بخەیتە ناو. جزاک اللە خیرا جەنابی مامۆستا زۆر سپاس ئەگەر یەک دوو پرسیار وەرگرین هەبێ چونکە کاتەکەمان زۆر ڕۆشتووە. شتێکت هەبوو وەک مایکەکە وەرگرە ببورە. سوپاس بۆ ئەم دەرفەتە و خوای گەورە پاداشتی جەنابی مامۆستا باتەوە. وەڵا پرسیارێکم هەیە تەقریبەن مامۆستا بەشێکی لێ باس کرد بەڵام بەڕاستی لەناو گەنجانی مسوڵمانە بە هەموو مەدرەسەکانەوە ئیشکالێکی گەورە هەیە ئەڵێن عەقڵ پێشی نەقڵ بکەین یان نەقڵ پێشی عەقڵ کەین ئایا ئەم پرسیارە خۆی عاقڵانەیە؟ چونکە من کاتێک کە نەقلیش بەکار بێنم کتاب و سونە بەکار بێنم هەر عەقڵە بە عەقڵ بیرەکەمەکەوە بەکار بێنم. جوانە. عەقڵ و نەقڵ تەواوکاری یەکترین. بەشێ لە زانایان ڕەزا و ڕەحمەتی خۆیان لێبێ کاتێک کە قسەیان لەسەر مەعقولات کردووە کە هاتوون بە بەڵگەی نەقڵی سەلماندوویانە یەکەم جار عەقڵیان پێش خستووە. لەوانە ئیمام ابن قدامە لە کتابی روضة الناظرە یەکەم جار ئەڵێ الدلیل العقلی کذا وکذا. دەلیل عەقلەکە باس دەکات تا ئەوەی چی؟ تا ئەوەی پێت بڵێ لە دواییە کاکە گیان ئا لەبەر ئەم هۆکارەیە کە خوای پەروەردگار ئەم ئایەتەی فەرموو کە بریتیە لە نەقڵ. مەبەستەکە چییە؟ دژایەتی کردنی عەقڵ و نەقڵ، پێشخستنی عەقڵ و نەقڵ ئەگەر مەبەست پێی تەواوکاری بێ کە لە ناو ئەهلی ئیسلامە ئەمە باس کراوە ئەسڵەن ئیمکانی باسکردنی نییە. ئەسڵەن ئیمکانی باسکردنی نییە چونکە هەردووکی لەسەر مەودایەک دەدوێ. بنمونە ئێستا تۆ دێی خەڵکی خۆمان لە پێشەوە ئەگەر بدوتایە کۆمەڵێ لە باسوخواسی جیاد و تێکۆشان لە پێناوی خوای پەروەردگارت باس کردایە لەبەرئەوەی نەچوو بۆ ناو ئەو مەعقولاتی کە ئێستا هەیەتی کە عالەمی ئیسرائیل و ئیمپڕیالی بە عالەمی ئیسلامی دەگەن ڕەنگە عەقڵی تەعەقولی نەکردایە کە بۆچی خوای گەورە فەرمی قاتلوهم یا واغلظ علیهم یا فڵان یا فڵان بەڵام کە ئێستا واقیعەکە دەبینێ ئەم بەڵگە عەقڵیانەی بۆ دەخەیتە ڕوو، عەمەلیەی تێکۆشانی فێر دەکەی ئەڵێی کاکە گیان ئەمە هی بجوڵێیت و نەجوڵێیت هەر دەتکوژێ، بۆیە خوای پەروەردگار هاتووە کۆمەڵێ لەو کەسانەی کە جوان و جوامێرن بیانباتە دەرەوە با ئەوان نەیەن ماڵ و مناڵی خەڵک قڕ کەن، ئەمە عەمەلیەی جیهادە. بەڵگە لەسەر ئەمە فڵان ئایەت و فڵان حەدیسی بۆ دەخوێنیتەوە، ئەو کاتە تۆ پێی دەوترێ سەلماندنی بابەتێکی حەقیقی بەو شێوازەی کە واقع پێویستیەتی، ئیتر واقعەکە پێویستی پێی بوو سەرەتا من بە عەقڵی بۆی بێنم دوایی نەقڵەکەی بەسەرا تەتبیق کەم هەر لە قورئانا هەیە، یان بە عەکسەوە بێ سەرەتا نەقڵی پێ بڵێم دوایی بە عەقڵی بۆی بسەلمێنم ئەم نەقڵە بۆ وای وتووە هەر هەیە. لەبەرئەوە هەچ کاتێ هەرچ کامیان پێشخەی کێشە نییە ئەگەر مەبەستەکەت ئەوە بێ کە وتم بە مەرجێ واقعەکە چی پێویست دەکا. ئەسڵەن واقعی وایە هەر پێویست ناکا نەسی بۆ بخوێنیت تۆ خەڵکانێک هەیە مەسەلەن کێشەیان لەگەڵ خوا هەیە کێشیان لەگەڵ خودی خوا هەیە یە مناقەشە لەسەر جزیەکە ئەحادیث و ئاەتی جزیە بە چ دەردێکی ئەوە خۆ تۆ پێویستە بە بەڵگەی عقلی جارێ بۆی بسەلمێنی ئەسڵ نەک بۆی بسەلمێنی کە خوا هەیە بۆی بسەلمێنی چۆن زانی و کە خوا نییە ئایا بە هەموو ئاسمان و زەوی گەڕای بڵێ هەموو ئەسمان و زەوی گەڕام و دوایی بۆم دەرکەوت شتێک نییە بە ناوی خوا تا من بڵێم جەناب ڕاستەکەی خوا نییە. ئەم بابەتانە، مەسەلەی ئیلحاد، مەسەلەی لیبڕالی، مەسەلەی عەلمەنەت، مەسەلەی فەلاسیفەکان، داوا لە سلکی بانگخوازان ئەکەم هەرگیزا وەرگیز نەقڵ ناشرین نەکەن بۆیان، چونکە نەقڵەکە ئەوەندە عەقڵی تیایە کە خۆی تەعەقول کات و تێبفکرێ. بۆیە خوای پەروەردگاریش کاتێک کە باسی زۆرێ لە خیلافەکان ئەکا، بە نموونە، کاتێک کە باسی ئەوە کە ئەڵێ ئەفەرمێ لەکم الذکر وله الانثى ئایا ئێوە پێتان وایە کە ئێوە ئەبێ نێرتان هەبێ ڕقتان لە کچە و ئەیخەنە و زیندە بەچاڵ یەکەن بەڵام کاتێک کە باسی مەلایکە کرێڵن مەلایکە بەناتی خوایە بۆ خوای پەروەردگاریش بەنای مەلایکەت دادەنێن ئایا عەقڵەن ئەمە تەبەخوا بە عەقڵ لەگەڵیانە عەقڵەن ئەمە مەقبولە تۆ خوات لە خۆت پێ چاکترە بە قوڕەیش ئەڵێ. ئەوان، کافرەکان، خۆیان لە خۆیان پێ چاکتر بوو. کوڕی ژیان لە کچ پێ چاکتر بوو. ئێ باشە بۆ ئەبێ چاکەکە بدرێتە دەست خراپەکە، خراپەکە بدرێتە دەست چاکەکە؟ هەر بە هی خۆتان، مادەم کوڕ چاکترە بێ کوڕ هی خوا بێ. بەڵام ئێوە دێن خواتان لە خۆتان پێ چاکترە و کوڕیشتان لە کچ پێ چاکترە، کەچی کچکە خراپە یەنە دەست خوا، ئەڵێن مەلائیکەت کچی خوایە، بەڵام کوڕیش ئەڵێن ئەبەری خۆمان بێ، تلک اذا قسمة ضیزی. ئەمە و تەواوی بابەتە مع ومنهم من یقول اذن لی ولا تفتنی خوای گەورە فەرمی مونافیقەکان دەهاتن دەیان و ئیزنمان بدە با تووشی فیتنە نەبین ئێمە ئافرەت بگیرین ببینین خۆمان پێ ناگیری خوای گەورە هەر لە سەرەتا فەرمی الا فی الفتنة سقطوا تۆ هەر لێرەدا کە بڕیارت داوە تۆ تووشی فیتنە بیت و گوێڕایەڵ ناکەی ئێ نەزەر چییە؟ نەزەر یانی بێفەرمانی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام. ئێمە کە نایی بێفەرمانی نییە مەگەر تۆ هەر لە سەرەتاوە بێفەرمانی کردووە. ئێرە یەهود مناقەشەیان لەسەر ئیبراهیمە لەگەڵ نەسارا لم تحاجون في إبراهيم وما أنزلت التوراة والإنجيل إلا من بعده. ئەمەڵێ ئیبراهیم یەهودی بۆ وڵێ ئیبراهیم نەسرانی بوو. ئێستا لە بەحثی علمیە ئەمە مەسەلەن بەحثی علمی کاتێک کە پیایا چینەوە سەیری نەسێکەکەین تەلەبەیەکی تر وەری گرتووە چۆن نەزانین کامیان لە کامیانی وەرگرتووە فاصلە لێرە تاریخ کامیان زووتر تەقدیمی کردووە تۆ یەهود ئەڵێ ئیبراهیم هی ئێمەیە نەسارا ئەڵێ هی ئێمەیە کاکە گیان خۆ ئیبراهیم لە دوای ئێوە ناتوو تا شوێنی کردو ئیبراهیم زمانی بوو ئێوە هەر وجودتان نەبوو. لم تحاجون في إبراهيم وما أنزلت التوراة والإنجيل إلا من بعده. ئێ أفلا تفکرون بۆ عاقڵ نابن. لە باسی نەسارایە بە هەمان شێواز إن مثل عيسى عند الله كمثل آدم باشە بۆ باوەڕتان بە ئادەم هەیە نە باوکی نە دایک بەس باوەڕتان بە عیسا بۆ لە هەرچی باس و خوایەس کە کە خوای پەروەردگار مناقەشەی یەهود دەکا مناقەشەی نەسارا دەکا مناقەشەی حتا مەذاهیبی فکری دەکا حتا مناقەشەی قوڕەیش دەکا ئەم سەر ئەو سەر خوای پەروەردگار کاتێک کە مناقەشیان دەکا حتا ئەوانەی کە دەڵێن خوای گەورەش وەلەدی هەیە أنى يكون له ولد ولم تكن له صاحبة چۆن پێتان وایە خوای گەورە مناڵی هەیە لە کاتێکا ژنی نەیەناوە؟ خۆ ئەمە خوای پەروەردگار بۆ خۆی نافەرمێ دەربارەی خۆی. ئێوە لێتان پرسین ئایا خوای پەروەردگار زەواجی کرۆ دەڵێن نە. ئەی مناڵی لە کوێ بوو؟ ئەخە خۆ نابێ خۆ تۆزی عاقڵ بی کە قسە دەکەی یانی هەر تۆمەتەکەی تۆمەتەکەی شتێکی عەقڵانە بڵێ. تەواوی عەمەلیەی قورئانی تەوحید عەقەدی حەتا فیقهیەکانیش هەر هەمووی ئیلا لە بنیا بابەتێکی مەعقولات هەیە بە عەقڵ ئەتوانی بیسەلمێنی وەکو ئیمام ابن عباس ئەفەرمێ. بەڵام ئایا ئەفەرمێ عقولنا قصر ئەفەرمێ ئێمە بۆ یەکان دەرکی پێ ناکەین لەبەرئەوەی عەقڵمان بچووکە ابن عباس ئەفەرمێ ولكن عقولنا قصر ئێمە دەرکی پێ ناکەین و زۆر جار ئێمەش پێویستمان پێی نییە مەثەلەن مجتمعی ئیسلامی وای لێهاتووە ئەوەندە ئەوەندە خەڵک متمسک بووە بۆی کەوتراوە قال الله و قال الرسول هاتوون بابەتی عەقڵیان هەر باس نەکردووە لە پێشەوە چونکە خەڵک پێویستی بە موبەریر نەبووە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام فەرمی تا ئێرە ئەوەسە ئیتر نەیوتوە بۆ بالعکس بیان وتایە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام فەرموویەتی پەنجە دوالێکە پرسیاری ناکرد ئەوەندە خەڵک وازی لە موبەریر هێناوە لە جیلی پێشوو تا جیلی ئێستا وازانێ مەعقولات هەر نییە کاکە ئەوان بۆیان وازیان لێنا خەڵک پێویستی نەبوو ئەما ئەم جیلە پێویستی پێێتی ئەبێ مەعقولات بهێنرێتەوە بەس تۆ نایهێنی تۆ لەبەرەی پێشوو باسیان نەکردو پێش پێشوو پێویستی پێ نەبوو مسلم بوو. جزاک اللە خێرا بابەتێکی ترت کردەوە بەس کاتمان نییە داوای لێبوردنیش لە ئامادەبەکانمان نەکەین بمان بورن چونکە کاتی بەرنامەکەمانەوە درێنەرەڵێت تەواو بووە مامۆستا زۆر سپاس دەکەین شتێکی زۆر نایاب بوو چێژت باس کرد هیوادارم انشاءاللە ئامادەبان و بینەرانیش سود و کەڵکی باشیان لێ وەربگرێن انشاءاللە لە دەرفەتی ترا خوا یار بێ قەرەبوو یەکەینەوە بەم بابەت و بە بابەتی تریش جزاکم الله خێرا بینەرە ئازیز و خۆشەویستەکان سوپاس بۆ ئێوە سوپاس بۆ هاوکارانم تیمەکەی کاگاریان کە زۆر زەحمەتیان کێشا لەگەڵمان تا بەگەشتنەوەیکی تر خواتان ئەسپێرین. السلام علیکم و رحمة اللە و برکاته.